کاتتان باش بەڕێزان، خۆشحاڵین لە چالاکیەکی تر لە چالاکیەکانی ئەکادیمیای مێگا مایند پڵەس بۆ پەروەردە و ڕاهێنان و ڕاوێژکاری پێتان دەگەینەوە. وەک دەزانن ئەکادیمیای مێگا مایند پڵەس لە سێ تەوەری سەرەکی کار دەکات کە ئەوانیش پەروەردە و ڕاهێنان و ڕاوێژکاری و هەریەک لەو تەوەر و سێکتەرانەش بۆ خۆیان گشتگیر و فراوانن، زۆر بابەت دەگرنەوە. بەڕاستی لەو بارودۆخە دەرونیەی ئێستا کە هەموو جیهان تێکەوتووە، لە ناویشیاندا عێراق و کوردستانیش، بەهۆی بوونی شەڕ و جەنگ و نەهامەتی و کێشەی و گرفتی دارایی و ئابووری و زۆر کێشەی تری کۆمەڵایەتی، بەڕاستی بیرمان کردەوە کە ئەگەر بابەتێک هەبێ لە ڕووی دەرونیەوە، لە ڕووی دەروون دروستیەوە بتوانین خزمەتێکی بچووکیش بێ پێشکەش بکەین. بۆیە بیرمان لە کەسێکی گونجاو کردەوە بۆ ئەو بابەتە، ئەویش دوای گەڕان و ڕاوێژ لەگەڵ کاک دکتۆر محەممەد قادر خۆشناو قسەمان کرد، بە سوپاسەوە ئامادەیی خۆی دەربڕی و چەند بابەتێکی پێشنیاز کرد، لەوانە ئەوەی ئەمڕۆ کە لەسەری وەستاین و بابەت و تەوەرەکانی دیاری کراوە بۆ ئەوەی بەڕێز پێشکەش دەکەن. وەک دەزانن وێبینارەکانی مێگامایند پڵەس هەمووی تۆمار دەکرێت و ئێستا بە شێوەی ڕاستەوخۆش لە page ی فەیسبوکەکەی دەگوازرێتەوە، بۆیە ئێوەش دەتوانن لای خۆتان share ی بکەن لەگەڵ برادرانتان، ئەوانە یان نیان زانیوە یان لەبەر هەر هۆکارێک نیانتوانیوە لەگەڵمان ڕاستەوخۆ بەشدار بن. بەڵام ئێمە دواتر لینکی تۆمارکراویش بۆ ئێوەی بەڕێز دەنێرین لە ڕێگەی ئەو گروپ و ئیمێڵانەی کە ئێوەی بەڕێز داتان ناوە. ئەوانەی ناویان پێشتر تۆمار کردووە پێویست ناکە دووبارە ناوی خۆیان بنووسنەوە. ئەوەی تریش دوایی برادران لە chat box ەکە لینکی فۆرمەکە دادەنێنەوە بۆ ئەوانەی کە درەنگ زانیویانە یان کێشەیەک کە بووە، کێشەیەکی تەکنیکی نەیانتوانیوە فۆرمەکە پڕ بکەنەوە. دوای ئەوەی کە کاک دکتۆر نزیکەی 45 بۆ 50 خولەکێک قسەکانی خۆی دەکا، ئەو بابەتانەی کە خۆی ئامادەی کردووە پێشکەشی دەکا، ئێوەی بەڕێزیش دەتوانن بە سەرنج و پرسیارەکانتان وێبینارەکە دەوڵەمەندتر بکەن لە ڕێگەی یان نووسین chat box یان دەست بەرزکردنەوە بۆ ئەوەی خۆت قسە بکەیت، یان لە ڕێی فەیسبوکەوە لە comment دەنووسی و دوایی برادران بۆمان دەگوازنەوە. ئێمە دووبارە خۆشحاڵین وەکو کورتەیەکی پوخت دەربارەی CV کاک دکتۆر محەممەد قادر خۆشناو، زۆر بە کورتی نردوێتی، بۆیە ئەمەش هەر بە کورتی دەیخوێنینەوە. دکتۆر محەممەد قادر خۆشناو بەکەلەریۆسی هەیە لە پزیشکی هەناو و نەشتەرگەری گشتی لە ساڵی 2015 و لە 2019 شەوە وەکو پزیشکی شارەزای نەخۆشیە دەروونەکان کار دەکات. ئێستا ناوبراو قوتابی ماستەرە لە دروستی عەقڵی و دەروونناسی پزیشکی لە زانکۆی لەندەن میترۆپۆلیتان لە بریتانیا بۆ ساڵی خوێندنی 2021-22. پێشتر بەڕێزیان وتەبێژ و بەڕێوبەری ڕاگەیاندنی وەزارەتی تەندروستی بووە بۆ ساڵی 2019-20، ئەو ساڵەی کە کۆرۆنا زۆر بەربڵاو بوو، زۆر دەماندیت، بەرچاومان دەکەوت و بە ڕێنماییەکانی و بە با بڵێن هەواڵەکانی ئاشنا بووین. ئەزمموی کارکردنی زۆرە، بە تایبەتی لەگەڵ ڕێکخراوە نێودەوڵەتیەکان و ناوخۆیەکان. 8 ساڵ ئەزمموی کارکردنی هەیە لەگەڵ ڕێکخراوەکانی WHO، ڕێکخراوی تەندروستی جیهانی، MSF، ئەوانە بە کورتی نووسراون، UPPIFMSA، لەگەڵ ڕێکخراوی سید. هەروە هاودامەزرێنەری ڕێکخراوی دڵنەوا و ڕاوێژکاریشە لە ڕێکخراوی هەسار و گایت. من بۆ خۆم متابعەی پەڕەکانی social media شی دەکەم، بەڕاستی ئەو بابەتانەی بڵاویان دەکاتەوە خەڵکێکی زۆر سوودی لێ دەبینێ. من بۆ خۆم سوودمەند بووم پێیدا و هەندێکیشمان بەشداری پێکردووە یان نردومانە بۆ کەسانی تر. بۆیە دەستخۆشی لێ دەکەین کە لە خزمەتکردن بەردەوامە بە هەر شێوەیەک بۆ بگونجێت، چ لە ڕێگەی تاکە کەسی بێ لە ڕێی تۆڕە کۆمەڵایەتیەکانی خۆی، چ لە ڕێگەی هاوکاری و هەماهەنگی بێ لەگەڵ ڕێکخراوە ناوخۆیی و نێودەوڵەتیەکان، چ. لەو ئەرکانەی کە ڕەنگە وەکو پزیشکێک پێی بسپێردرێ. ئەمە دووبارە زۆر سوپاسی دەکەین بە ناوی ئەکادیمیای مێگامایند کە کاتی خۆی تەرخان کرد بۆ ئەوەی ئەم شەو ئەو webinar ە پێشکەش بە ئێمە و ئێوەی بەڕێز بکە. هیوادارین سوودی گشتی بۆ هەموو لایەکە بێ، بۆ ئەوانەی کە ئێستا ڕاستەوخۆ لەگەڵمانن، بۆ ئەوانەی دواتریش بە تۆمارکراوی دەیبینن. کاک دکتۆر نامەوێت کاتەکە زۆر ببەم، ئێستا لای من 9:06 دقەیە، ئەگەر بتوانیت هەتا دەوری سعات پێش 10 تەواوی بکەی زۆر باشە، نیو سعاتێکی کاتە بێ بۆ سەرنج و پرسیاری ئامادەبووان. دووبارە زۆر سپاس. ئەگەر جێت لێمە دەتوانی ئێستا co-host ی slide ەکانی خۆشت share بکەیت. ئێوارەتان باش. ئەگەر دەنگ وازحە هەروەکو confirmation ە text ێک. دەنگ زۆر وازحە، ڕسمەکەش زۆر وازحە. زۆر سپاس دکتۆر، زۆر سپاس بۆ وەسفەی جەنابتان، هیوادارم لە ئاستە وەسفەی بەڕێزتان بم. من وەکو کاک دکتۆر ناساندمی لە ئێستا ئەم بۆ ئەم شەو وەکو کەسێک کە تا ڕادەیەک دەتوانم بتوانم سوودێکی بچووک بەو زانیاری هەمە بە بەڕێزتان بگەێنم. من کەم تا زۆر بەشداری سیمینارەکانی دکتۆرم کردو و حزورم هەبووە. هەوڵ دەدەم بەپێی ئەو فۆرمەی کە هەیە، ئەو داتای کە پێویستمە و حەزم لێ بیگەێنم دەگەنمە خزمەت جەنابتان. ئەوە وابزانم ئێستا screen ەکەم دەتوانم share کەم. Stop other screen sharing. Yes. دکتۆر جان وابزانم ئێستا screen ەکەم share ە. لە بیدایەتی ئەو سیمینارەی هەوڵ دەدەم پێناسەی دروستی دەرونی بکەم بۆی ئێمە بزانین نادروستی دەرونی یان ناڕێکی دەرونی یان نەخۆشی دەرونی چییە. دروستی دەرونی پێناسەیەکی بەو شێوەیە کراوە کە بە شێوەیەکی گشتی دەوەستێتە سەر ئەو کەسە چەند توانای هەیە خۆی بناسێتەوە، دەوروبەری بناسێتەوە و هەڵسوکەت لەگەڵ خۆی و دەوروبەری بکات. ڕێکخراوی تەندروستی جیهانی دەڵێ حاڵەتێکی دروستیە کە تاک دەتوانێ تواناکانی خۆی بناسێتەوە و دەتوانێت لەگەڵ فشارە ئاساییەکانی ژیان خۆی بگونجێنێت. واتە ئەگەر من فشارێکی گەورەم هەبێت و نەتوانم خۆمی لەگەڵ بگونجێنم، مانای وانییە من دەروونم دروست نییە، بەڵکو مانای وایە فشارەکە نائاساییە و ئەو کەسە دەتوانێت کارێکی بەرهەمدار ئەنجام بدات. واتە ئەگەر کەسێک نەتوانێت بەشداریی کارای کۆمەڵ بکات، لەوانەیە لە ڕووی دەروونیەوە ئەو کەسە دروست نەبێت، پشتی خۆی بەشداری کۆمەڵ نەکات. ئەمە بەپێی ڕێکخراوی تەندروستی جیهانی. CDC وەکو سەنتەری کۆنترۆڵکردنی نەخۆشی و خۆپارێزی ئەمریکی دەڵێ دروستی دەروونی دروستی کۆمەڵایەتی و هەست و دەروونە. واتە ئەو کەسە دەبێت لە ڕووی کۆمەڵاتیەوە دروست بێت، هەست و دەروونی دروست بێت و کاریگەری هەیە لەسەر چۆنێتی بیرکردنەوە و هەستکردن و هەڵسوکەوت کە پێی دەڵێ thought، thinking and feeling. ئەو سێیە دەبێت بە دروستی بگاتە دەوروبەرمان. هەروەها ئەوەشمان پێ دەڵێ چۆن هەڵسوکەوت لەگەڵ فشار دەکەین. comment ێک لەسەر ئەو دەستەواژەیە کە چۆن هەڵسوکەوت لەگەڵ فشار دەکەین. زۆر جار دەڵێ ئێمە هەمومان نەخۆشی دەرونیمان هەیە. لەسەر جادە کە شوێرێک لە تەنیشتمان دەڕوا دەشتێنێتەوە سەرمان، ئەمە فشارێکە، دەبێت بتوانین بە دروستی لەگەڵ ئەوە هەڵسوکەوت بکەین. ئایا دەبێتە نیشانەیەکی نەخۆشی دەرونی؟ بەشێکی لەوانە دەکرێت دەرکەوتەی کۆمەڵێک فشاری دەرونی بێ لەسەرمان، بۆیە دەوەستێتە سەرەوەی چۆن پەیوەندی بەوەکانی کەش دەکەین. هەروەها لە هەموو قۆناغێک گرنگە، مانای وانییە تەنها قۆناغی هەرزەکاری گرنگ بێ، تەنها منداڵی گرنگ بێ، بەڵکو لە گەورەی و لە تەمەنی زۆر گەورەشدا، مەبەستم لە پیری، بە هەمان شێوە دەکرێ کە ئەو بابەتی دروستی دەرونیە تەرکیزی بخرێتە سەر. لە ڕووی زمانەوانیەوە فەرهەنگی Merriam-Webster پێی وایە کە حاڵەتی دروستی دەرونی حاڵەتی ساغی عەقڵ و سۆزە و جیا دەکرێتەوە بۆی ئەو کەسە نەخۆشی دەرونی نییە و ئاسوودەیە سەبارەت بە خۆی و بەوەکانی دیکە و دەتوانێت پێداویستی ڕۆژانەی جێبەجێ بکات. نەخۆشی دەرونیەکان یان ئەگەر بڵین نەخۆشی عەقڵیەکان، چونکە ئێستا ئێمە focus دەخەینە سەر بابەتی عەقڵ وەکو دەستەواژەیەک لە نێو نەخۆشی دەرونیەکان، ئێمە بەرکەوتنمان لەگەڵ مێشک هەیە، ئەوانە کۆمەڵێک حاڵەتن کاریگەریان دەبێت لەسەر ئەو حاڵەتانی باسمان کرد، وەکو بیرکردنەوە کە ئەوەی تووشی نەخۆشی دەرونی بێت دەکرێت بیرکردنەوەی جیاوازی هەبێ یان بگۆڕێ، دەکرێت هەستەکانی بگۆڕێن، دەکرێت بارودۆخی ئەو کەسە تێک بچێت و هەروەها هەڵسوکەوتیشی، واتە دەکرێت ئەو کەسانی نەخۆشی دەرونیان هەیە هەڵسوکەوتێکی دیاریکراو بکەن لە کاتێکی دیاریکراو. نەخۆشی دەرونیەکان دەکرێت کورتخایەن بن یان درێژخایەن بن، هەروەها کاریگەری لەسەر پەیوەندی خۆم لەگەڵ خۆم و لەگەڵ دەوروبەریشم دەبێت. چەندین پۆلێن هەیە بۆ ئەوەی ئێمە نەخۆشی دەروونیەکان جیا بکەینەوە. لە سەرەتادا نەخۆشی دەروونیەکان بە گشتی دابەش دەبوونە سەر دوو پۆلێن، پۆلێنێک پێی دەوترا سایکۆسس، پۆلێنێک نیورۆسس. کە سایکۆسس ئەو کەسانەن ئەگەر بە زمانێکی سادە باس بکەین ئەو کەسانەنە کە لە واقعدا دەبڕێن، کۆمەڵێک وڕێنیان دێتە گوێ، دێتە پێش چاو، دێتە ناو مێشکیان، وەهمیان بۆ دروستە بێ. بەڵام نیورۆسس ئەو شتانەن کە دڵەڕاوکێی زیاد لە پێویست، دڵتوندی زیاد لە پێویست، واتە ئەو سیفەتانەی ئێمە هەمانە بەڵام لە حاڵەتێکی توندتر. لە ساڵی 2013 وە پۆلێنەکان ئێستا بە گروپی نەخۆشیەکان دیاری دەکرێن. بۆ نمونە نەخۆشیەکانی دڵەڕاوکێ بەیەکەوە بە پۆلێنێک دیار دەکرێت کە ئەمە دڵەڕاوکێ گشتی دەگرێتەوە، ئەمە نۆرەی تۆقین دەگرێتەوە، panic attack، ئەو کەسەی لە ناکاو ترسێکی بۆ دێت، لێدانی دڵی بەرزەبێتەوە، دنیایەک نیشانەی هەیە، هەموو جۆرەکانی فۆبیا ئەگرێتەوە، social phobia، با بڵێن فۆبیای کۆمەڵایەتی، ترس لە شوێنی، فۆبیا لە شوێنی بەرز. بێگومان فۆبیا بریتە لە ترسێکی ناواقعی، ترسێک کە عادەتەن لە حاڵەتی ئاساییدا بەو شێوە ڕوونادا. بۆیە فۆبیا وەکو ترس کەم هەوڵ دەدەم کەمتر تەرجومەی بکەم بە ترس. فۆبیای کۆمەڵایەتی، فۆبیا لە شوێنی بەرز، فۆبیا لە شوێنی داخراو، یان فۆبیا لە گیانەوەرێکی تایبەت. نەخۆشیەکانی mood کە بمبورن لەوە نەمتوانی وشەیەکی کوردی بدۆزمەوە بتوانم وەسفەکەی پێ بکەم، ئەو کەسە لە چ بارودۆخێکدایە، با بڵین ئەمە هەندێک جار جەوی بۆ بەکاردێنین لە هەولێرێ، جەوی تەواو نییە، بێجەوە، ئەو کەسە دڵی توندە، ئەوە دنیایەک نەخۆشیەکانی خەمۆکی دەگرێتەوە. هەندێک خەمۆکی درێژخانەت هەیە، خەمۆکی کورتخانەت هەیە، نۆرەیەکی خەمۆکیت هەیە، خەمۆکیەکانی دوای منداڵبوون هەیە، خەمۆکی هەیە لەگەڵ کۆمەڵێک نەخۆشی دیکە دێ، خەمۆکی دنیایەک نەخۆشی دەگرێتەوە کە لە دەوروبەری خەمۆکی و هەندێک جاریش مانیا کە پێچەوانی خەمۆکی، ئەمە لە نەخۆشی زوهانیەکانیش باس دەکرێت. نەخۆشی خواردنیەکان کۆمەڵێک نەخۆشین کە ئەو کەسانە تووشی دەبن، ڕەنگ دەداتەوە لە شێوازی خواردنیان. بۆ نمونە وازهێنان لە خواردن و ڕەفزکردنەوەی هەموو خواردنێک، لەبەرەوەی ئەو کەسە پێی وایە زۆر قەڵەوە، ئیدی دەگاتە حدێک کە مەترسی لەسەر ژیانی دروست دەبێت و کێشی ئەو کەسە دەگاتە لەوانەیە گەر کەسێکی 25 ساڵ بێت کێشی 30 تا 35 کیلۆ، هەندێک جار زۆر کەمتر و حاڵەتی مردنیشان تێدا ڕوو دەدات. بە پێچەوانەوە نەخۆشی هەیە کە دەبێتە هۆی زۆر خواردن، نەخۆشی هەیە زۆر دەخوا و دواتر پەشیمانە بێتەوە خۆی دەڕشێنێتەوە. ئەمانەش بەشێکن لە نەخۆشی دەروونیەکان. بەشێکی زۆر گرنگی نەخۆشی دەروونیەکان کە من نازانم ئەوم بە title ێکی تایبەت بۆ کاک دکتۆر ناردبوو یان نا، شڵەژانی کەسایەتیەکان. کۆمەڵێک کەسایەتی هەن سیفەتێکی تایبەتیان هەیە. بۆ نمونە کەسێک هەیە ئەو کەسە زۆر dependent ە، ناتوانێت بڕیارەکان بە تەنیا بدات، پێویست دایمە پشتی بەستۆ بە کەسانی دیکە. با باشتێک لێرە باس بکەم، ئەمە وەکو سیفەت لە زۆربەماندا هەیە، بەڵام دەگاتە ئاستێک کە کاریگەری دەبێت لەسەر پەیوەندی تاکەکانی، پەیوەندی ڕۆژانەی، پەیوەندی خۆی لەگەڵ خۆی و لەگەڵ دەوروبەری. کە کەسایەتیمان هەیە نەرجسیە، narcissistic، کەسایەتی نێرگزی کە لە ڕادەبەدەر خۆپەرست و ego یەکی زۆر بەرزیان هەیە. کەسایەتیمان هەیە پێی دەرێن antisocial، دژە کۆمەڵگا، ئەو کەسانن کە سەردەکێشن بۆ تاوان و زیادەڕۆیی کردن و با بڵێین بە هەند وەرنەگرتنی هەست و سۆزی کەسانی دیکە. ئەمانە کۆمەڵە کەسایەتین کە بابەتێکی زۆر زۆر بەڕاستی سەرنج ڕاکێشە و ڕێژەکەشیان زۆرە، سەتادەی کۆمەڵگا لەوانەیە بەدەست ئەو شڵژانی کەساتیانە بناڵێنن و خۆشیان هەستی پێ ناکەن. کۆمەڵێک نەخۆشی هەیە نەخۆشی دەروون جەستەییەکانیان پێ دەڵێن، ئەو نەخۆشیانەن کە دەرکەوتەی جەستەیین، بەڵام وەکو نیشانە نیشانەکانی جەستەین، بەڵام ئەسڵی نەخۆشیەکە نەخۆشیەکی دەروونیە لە ئەنجامی فشارێکی دەروونی، نەخۆشیەکی دەروونی ئەم نەخۆشیە دەردەکەوێت. باوترینیان نەخۆشی قۆڵۆنە کە کۆمەڵێک نیشانەیە. بە شێوەیەکی گشتی نەخۆشیەکمان هەیە پێ دەرێن fibromyalgia کە لە کەسانی بەتەمەن زیاترە و دایمەن ئازاری هەیە لە هەموو جەستەی بەبێ ئەوەی هیچ کام لە پشکنینەکانی هۆکارێکی جەستەی دیارت پێ بڵێ. بە هەمان شێوە نەخۆشی قۆڵۆن و کۆمەڵێک هۆکاری دیکە وەکو ژانەسەر، ئیدی کۆمەڵێک نیشانەی دیکە هەیە لە نەخۆشی دەروونیەکان دەردەکەون، وەکو هەڵوەرینی قژ، وەکو بەرزی و نزمی لە فشاری خوێن، وەکو گرژبوونی ماسولکەکان، تەنانەت حاڵەتی نەزۆکی، کۆنترۆڵ نەکردنی شەکرە، ئەمانە هەمویان دەرکەوتە جەستەییەکانی لایەنی دەروونی. حاڵەتێکمان هەیە پێی دەڵێن فشاری دەروونی دوای زەبر. کاتێک کەسێک تووشی فشارێکی دەروونی گەورە دەبێت، ئەو کەسە لەوانەیە با بڵین دوای ماوەیەک ئەو حاڵەتانەی بیر دێتەوە، شەو دێتەوە خەونیان کە بەو شوێنەدا دەڕوا هەمان حاڵەتی بەسەردا دێتەوە، ئەمە پێی دەوترێت فشاری دەروونی دوای زەبر. حاڵەتەکانی وەسواسی کە بەڕاستی ئەمە ڕێژەکەی زۆرە، بە تایبەت دوای کۆڤید بەپێی داتا جیهانیەکان ڕێژەکەی سێ ئەوەندە بۆتەوە. و ئێستا لە هەرزەکارانیشدا زیاترە. وەسواسی مەرج نییە تەنها بابەتی خاوێنی بێ، وەسواسی هەیە پێی دەڵێن compulsive کە کردەوەیەکە دووبارەی دەکاتەوە، واسواسیش هەیە تەنها فیکرە، تەنها لە مێشکیدا دەمێنێتەوە. بۆ نمونە من مامۆستایەکی ئاینی هەیە جار جار دەبینم لە کلینیک، دەڵێ من هەر کاتێ بمەوێ قورئان بخوێنم تەنها جنێو دێتە سەر زارم و ئەو جنێوانم بۆ دێ. ئەمە حاڵەتێکی وەسواسی فکریە و زۆریش یان هەوڵ دەدات و کەسێکی دینداریشە، بەڵام ماوە ماوە ئەو نەوبەی بۆ دێتەوە، بە تایبەت کاتێک فشارێکی توندی دەرونی لەسەر بێت نیشانەکانی وەسواسی زیاد دەبێتەوە. وەسواسی دیکەمان هەیە کرداریە کە کەسێک پێویستە بۆ نمونە شوێنێک پاک بکاتەوە تاوەکو پاچی نەکاتەوە ئەو دڵە ڕاوکێی ژوورێ هانی دەدا دووبارەی کاتەوە کە بە تێپەڕبوونی کات دەبێتەوە وەسواسی. حاڵەتی زوهانمان هەیە لە کوردی زوهان دادەندرێت یان سایکۆز لە ئینگلیزیەکەی وەرگیرایە عەڕەبی زوهانە، بەڵام بە کۆمەڵێک نەخۆشی دەگرێتەوە، یەک لەوانە شیزۆفرینیایەکە نەخۆشی نییە بەڵام کۆنیشانەی شیزۆفرینیا واتە چەترێکی گەورەتر لە نەخۆشی لەبەرەوەی زۆر زۆری جیاواز و گەورەی هەیە و حاڵەتێکی زۆر ئالۆزە. نەخۆشی دوو جەمسەریمان هەیە کە دوو جەمسەری زۆر بەرزی یان دڵخۆشی لە ڕادەبەدەر و نائاسایی یان دڵتوندی زۆر زۆر و لە ڕادەبەدەر، لەگەڵ ئەوانەش وەهمی هەیە. نەخۆشیەکانی منداڵان، نەخۆشی دەروونیەکانی منداڵان وەکو ئۆتیزم، وەکو جوڵەی زۆر، وەکو بێتەرکیزی، وەکو کۆمەڵێک نەخۆشی دیکەی پەیوەندی لەگەڵ دەوروبەر، تەنانەت گرفتی فێربوون، ئەمانە نەخۆشیەکانی منداڵان. نەخۆشی دەروونیەکانی هەرزەکاران کۆمەڵێک نەخۆشی دیکەن بە هەمان شێوە و لە هەرزەکاران بابەتی خۆکوژی، بابەتی نەخۆشی خواردنیەکان و بابەتی لە ڕاوچە یەکجار زۆرە. نەخۆشیە دەروونیەکانی تایبەت بە ژنان، بە تایبەت ئەوانەی لەگەڵ سوڕی مانگانە، ئەوانەی لەگەڵ لە پێشی سکپڕی و لە کاتی سکپڕی و لە دوای سکپڕیش تووشی دەبن، کە زۆر جار کۆنیش ئەمە بە بابەتی دیکەی وەکو شەو ئەم بابەتانە بەستراوەتەوە. نەخۆشیەکانی بەتەمەنەکان، بۆ نمونە ئەلزەهایمەر کە جۆرێکی تایبەتە لە خەرەفان، خەرەفان بە ئینگلیزی وشەی dementia ی بۆ بەکاردێ، باوترین جۆری خەرەفان پێی دەوترێت ئەلزەهایمەر کە پێنجەم تا شەشەم هۆکاری مردنە لەسەر ئاستی جیهان. واتە ئەگەر ئێمە هۆکارەکانی مردنی کەسان بژمێرین لە هەموو جیهان، ئەو هۆکارانەی مرۆڤ پێی دەمرێ، پێنج هۆکاری یەکەم جگە لە ڕووداوی ئۆتۆمبیل، پێنج هۆکاری یەکەم هەر پێنجی پەیوەستە بە بابەتی جگەرەوە، وەکو نەخۆشیەکانی دڵ، وەکو شێرپەنجە، وەکو نەخۆشی سیەکان و هەوکردن. واتە گەر تەنها جگەرەی لێ دەرکەین لەگەڵ ڕووداوی هاتوچۆ، نەخۆشی خەرەفان و dementia یەکەم هۆکاری مردنە لەسەر ئاستی جیهان. ئالوودەبوونەکان دەچنە پۆلێنی ناو نەخۆشیە دەروونیەکان. هەروەها بەشێکی دیکەی نەخۆشیە دەروونیەکان تایبەتە بە پزیشکی دادگەری دەروونی، کەسێک کە جەریمەیەک دەکا، با بڵێن تاوانێک دەکا، ئەو کەسە بەرپرسە لەو کارداری خۆی یان ئەمە لەلایەن کۆمەڵێک تیمی تایبەتەوە هەڵسەنگاندنی بۆ دەکرێت بە هەماهەنگی لەگەڵ لایەنی پەیوەندیدار. دەرکەوتە دەروونیەکانی نەخۆشیەکانی دیکە، بۆ نمونە کەسێک تووشی گرێیەک دەبێت لە بەشێکی مێشکی، کۆمەڵێک نیشانەی دەروونی هەیە، کەسێک تووشی نەخۆشی بەرزی و نزمی ڕێژەی هۆرمۆنی دەرەقی دەبێت، کەسێک دەکەوێتە زەبرێکی بەرمێشک دەکەوێت، کەسێک دەکەوێتە قۆناغی کۆتایی نەخۆشی شێرپەنجە. ئەمانە هەموو دەکتسەنە ناو قالبی نەخۆشی دەروونیەکان. ئەوانەی کێشەی خەویان هەیە، ئەوانەی کێشەی سێکسیان هەیە، هەموو ئەوانە لە دەکەونە ناو پۆلێنی نەخۆشی دەروونیەکان. ئێمە وەکو پزیشکی دەروونی چەندین نەخۆشی هەیە کە ڕێژێکی یەکجار زۆر دەیان بینین وەکو نەخۆشی دەروونی لە بەپێی ڕێکخراوی تەندروستی جیهانی لە بەگشتی 25% دانیشتوان تووشی نەخۆشی دەروونی دەبن لە کاتێک لە کاتەکانی ژیان لەسەر ئاستی هەموو جیهان. یەک لە چوار کەس تووشی نەخۆشیی دەروونی دەبێت بە درێژایی تەمەنی لە کاتێک لە کاتەکانی. لە هەندێک وڵاتدا ئەم ڕێژەیە تا 50% بەرز دەبێتەوە، واتە یەک لە دوو کەس. دواترین داتا کە بەم دواییانە لە ساڵی 2020 خوێندمەوە، ناوی دەرمانێک وەکو سێرترالین، دەرمانێکی دژە خەمۆکی و دژە دڵەڕاوکێیە، لە هەندێک لە ویلایەتەکانی ئەمریکا بریتییە لە زۆرترین دەرمانی نووسراو لەلایەن پزیشکانی دەروونی پزیشکانی خێزانی. لە هەندێک وڵات لە ئەمریکا ڕێژەی توشبوون بە نەخۆشیە دەروونیەکان 46%ە و نەخۆشیە دەروونیەکان بەگشتی لە ژنان زیاترن تا پیاوان. بێگومانەوە هۆکاری بایۆلۆجی و ژینگەییە، بەڵام هەندێک نەخۆشی دەروونیشمان هەیە کە لە پیاوان زیاترە، وەکو ئالوودەبوون و جۆرەکانی کەسایەتی کە باسمان کرد. دوو نەخۆشی زۆرترین. بە بەرکەوتنی هەیە لەگەڵ کەسانی پسپۆری دەرونی و زیاتر پێویستیان بە چارەسەر دەبێت. حاڵەتی خەمۆکی حاڵەتی دڵەڕاوکێ. من تاوەکو ئەم دواییانە سەیرم کرد، وابزانم تاوەکو مانگی یەک، سەرەتای مانگی یەکی 2022، هەموو ئەو کەسانەی تووشی کۆرۆنا بوون هێشتا نەگەیشتووە ژمارەی ئەو کەسانەی کە بەدەست خەمۆکی دەناڵێن لەسەر ئاستی جیهان. ڕێژەی خەمۆکی یەکجار بەرزە، دوای ئەوەش نەخۆشیەکانی دڵەڕاوکێ بەگشتی و 50% ئەو کەسانەی خەمۆکیان هەیە لە هەمان کات نیشانەکانی نەخۆشی دڵەڕاوکێشیان هەیە، واتە خەمۆکی و دڵەڕاوکێکە بەیەکەوە دێن. من ئەگەر بمەوێ بەس بە کورتی لەبەرەوەی ئەو دوم هەڵبژاردوە دوو سێ نیشانەی کورتی ئەو حاڵەتانەتان پێ برێم. خەمۆکی ئەو کەسەی کە دڵی توندە جیاوازە لەوەی کە من هۆکارێکم هەبێت یانیش تووشی هەواڵێکی ناخۆش بووبم دڵم توند بێت لەو ڕۆژە بەهۆی دەرنەچوونم بەهۆی فشارێکی ئابووری یان هەر هۆکارێکی دیکە. خەمۆکی دنیایەک مەرجی هەیە کە چەندین نیشانەی وەکو تام نەکردن لە ژیان، بیری خۆکوژی، دەرکەوتەی جەستەیی، تێکچوونی خەو، تێکچوونی خواردن بۆ ماوەیەکی دیاریکراو کە بۆ ماوەی دوو هەفتە لەسەرێک ئەم نیشانانە بەردەوام بێت، کۆمەڵێک دەرمانی بەکار نەهێنابێت، زیاتر حەز دەکات بە تەنیایی بێت، لە تەنیاییدا بێت، ئیدی بەڕاستی spectrum ە، یعنی collection ێکی یەکجار زۆرە، بەڵام شێوە گشتێکی کە بتوانین بە ئاوا بەڕوونی باسی بکەین. لە بەرامبەرەوە نیشانەکانی دڵەڕاوکێ تەنها بۆی کەسێک بزانی دڵەڕاوکێی هەیە وای دابنێ کەسێکی زۆر ئەزیزت، ئەو کەسەی زۆر زۆر خۆشت دەوێت، منداڵە گچکەکەت، هاوسەرەکەت، دایکت، باوکت، ئێستا لەو چرکەیە لە پشت ئەو دەرگایەی نزیک تۆوە با بڵێین عەمەلیاتێکی گەورەی بۆ دەکرێ و بە ئەو عەمەلیاتەشی نازانی چەند دەبێت. ئەو ئیحساسەی ئەتوو تێیدای چ ئیحساسێکە؟ مشەوەشی ناتوانی دابنیشی، دڵە کوتە، بیری ناخۆش، ئیزعاج بوون، هەموو ئەوانە نیشانەکانی حاڵەتی دڵەڕاوکێنە. ئەو کەسەی نەخۆشی دڵەڕاوکێی هەیە هەموو ئەو نیشانانەی هەیە بەبێ ئەوەی هیچ هۆکارێک هەبێت کە وای لێ بکات ئەو نیشانانەی هەبێت. واتە ئەگەر من ئێستا ئیمتیحانێکی قورسم هەبێت و تووشی دڵەڕاوکێ بم، ئەمە نەخۆشی نییە، ئەمە ئیستیجابەیەکی normal ە بۆ وەزعی من تێیدا. بەڵام قورسیەکەی لەوەدایە کە لەو حاڵەتەدا بیت و بەبێ ئەوەی بتوانی هۆکارێکی دابنێی، کە بێگومان ئەمە قورسترین بەشی نەخۆشیە دەروونیەکانە. زۆربەی کەسەکان هەوڵدەدەن دکتۆر من بۆ وام، هەوڵدەدەن لەوە تێبگەن کە دەبێ هۆکارێک هەبێت من وام، و قورسەکەی لەوەدا هیچ هۆکارێک نییە. ئەمەش خاڵی دووەمی بەدوادا دێت کە کەسانی دەوروبەری ئاسان نییە لێی تێبگەن بۆ وا لە خۆت دەکەی، چی بووە، هیچ نەبووە. ئەگەر بە ئاسان باە منیش دەمزانی، یعنی هەر تێبگەم کاکە هیچ نەبووە تەمام، بەڵام ئیشەکە لە بن دەستی من نییە، بەدەستە خۆم نیە ئەو نیشانانەم هەیە. حاڵەت دڵەڕاوکێ ئەو زەرەرەی کە ساڵانە لە باری دارایی جیهان بە تەنها بەهۆی خەمۆکی و دڵەڕاوکێ ساڵانە 1 تریلیۆن دۆلار لە داهاتی ساڵانە کەم دەکات لەسەر ئاستی هەموو جیهان. لە ساڵی 2010 نەخۆشیە دەروونیەکان بوون هۆی ئەوەی 2.5 تریلیۆن دۆلار داهات لەسەر ئاستی وڵاتان کەم بێتەوە و پێشبینی دەکرێت بۆ ساڵی 2030 6 تریلیۆن دۆلار لە داهاتی ئەو کەسە لە داهاتی وڵاتان کەم بێتەوە. بێگومان کەمبوونەوەی داهات ئەوە دەگرێتەوە کە ئەو کەسانە ناچنە دەوام، ناتوانن دەوامی خۆیان بکەن، ناتوان contribution و بە باوەڵێن بەشداریان هەبێت لە کۆمەڵ. هەروەها پێویستیان بە چارەسەر هەیە، پێویستیان بە چارەسەری نەخۆشی دەرونی یان دەرکەوتەکانی نەخۆشیە دەرونیەکان هەیە. وەبەرهێنان لە دروستی دەرونی بە 1 دۆلار لە ماوەی 5 بۆ 10 ساڵدا 4 دۆلار دەهێنێتەوە، واتە وەبەرهێنان لە دروستی دەرونی 400% ئەگەر وەبەرهێنانێکی دروست لەو بوارە بکرێت. بەڵام بەداخەوە تاوەکو ساڵی 2022، ببورن 2020 دواترین راپۆرتە ڕێکخراوی تەندروستی جیهانی ئەوەیە کە زۆربەی وڵاتان تەنها 1% داهاتیان بۆ دروستی دەرونی تەرخان دەکەن و 75% ئەو کەسانەی نەخۆشی دەرونیان هەیە دەستیان ناگات بە خزمەتگوزاری چارەسەری دەرونی. دنیایەک هۆکار هەیە بۆی ئەو کەسانە تووشی نەخۆشی دەرونی بن و لێکدانەوەی زۆر جیاواز دەکرێت بۆ ئەمانە، بەڵام ئەو تیۆریەی پەسەندکراوە لەسەر ئاستی سەرتاسەری پێی دەڵێن biopsychosocial model. ئەم تیۆریە هۆکارەکان دەخاتە سەر پۆلێنیان دەکات بۆ سەر هۆکاری بایلۆجی، هۆکاری سایکۆلۆجی، هۆکاری society یان ژینگەی زیاتر ڕاسترە بۆ context ە. فاکتەرە بایلۆجیەکان دەکرێت هۆکاری بۆ ماوەی بێ، ئەوانەی بۆ نمونە ئەو دایک و باوکەی کە شیزۆفرینیان هەبێ، نەخۆشیی دەرونیە، chance ی ئەوەی منداڵەکانیان شیزۆفرینیا بێ 40%ە. بەڵام ئەگەر کەسێک لە ناو. خێزانەکەیاندا منداڵێکی شیزۆفرینیای هەبێ لە داک و بابێکی دروست، ئەو کەسە chance ی تووشبوونی 5% تا 10% با بڵێین، و لە کاتێکدا لە کەسێکی ئاسایی لەوانەیە 1% بێ. فاکتەرێکی دیکەی بایۆلۆژی نەخۆشیە جەستەییەکان وەکو باسمان کرد، نەخۆشی جەستەیی لە هۆرمۆنی دەرەقی هۆکارێکی بایۆلۆژییە کە ئەو کەسە تووشی نیشانەکانی خەمۆکی یان دڵەڕاوکێ بێت. گوێزەرەوە دەمارییەکان کە دۆپامین و ئۆکسیتۆسین و سیرۆتۆنین بە هەر هۆکارێک لە هۆکارەکان بەرزی و نزمییەک بکەن دەبێتە دەرکەوتە و تووشبوون بە نەخۆشی دەروونی. بەکارهێنانی هەندێک دەرمان، ئیدی ئەمە چ دەرمانی پزیشکی بێت یان دەرمانی و ماددەی هۆشبەر بێت، دەکرێت ببنە هۆکاری نەخۆشی دەروونی. کۆمەڵێک فاکتەری ژینگەیی هەیە کە وا لەو کەسە دەکات بکەوێتە ژێر مەترسی تووشبوون بە نەخۆشیە دەروونیەکان. فاکتەرە ژینگەییەکان گەورەبوون، development، ئیدی لە پەروەردەکردن، لە خێزان، لە هەموو ئەو context ەی ئەو شوێنەی تێیدا گەورە بووە. کەسانێک لە ژینگەیەکی supportive، با بڵێین ژینگەی کە پاڵپشتی بکات گەورە بێت، وێنەی خۆی و متمانە بەخۆبوونی زۆر زیاترە لەو کەسێک کە لە ژینگەیەک گەورە بێت هەمیشە بشکێندرێتەوە قسەی پێ بگوترێت کە من ئێستا هەست بۆ دەکەم لە ناو ژینگەی مەدا ئەو ئەمە تا ڕادێکی زۆر بەربڵاو بووە. خەو وەکو فاکتەرێکی ژینگەیی زۆر دەور دەبینێت، ئەوانەی خەویان دروست نەبێت، ئەوانەی دەوامیان لە کاتێکی لە کاتی شەودا بێت مەترسی زیاتریان لەسەرە بۆی تووشی نەخۆشی دەروونی بن، ئەوانەی خواردنی دروستیان نەبێت، بۆ نمونە ئەو داتانەی کە هەیە نەخۆشی دەروونیەکان زۆر زیاترن لەو کەسانەی کە Western style diet یان هەیە، خواردنی ئەوروپیان زیاتر هەیە کە زیاتر بە چەوری زۆر و خوێی زۆر و شەکر و کاربۆهیدراتی زۆردا. نەخۆشی دەروونیەکان لەوانە زۆر زیاترە، بە تایبەتی دڵەڕاوکێ، لە کاتێک ئەوانەی کە خواردنێکی زیاتر خواردنی گیانەوەرە ئاویەکانیان هەیە، پرۆتینیان زیاترە، چەوری تێریان هەیە و شەکریان کەمترە، ئەمانە پێشبینی کەمتریان لێ دەکرێت کە تووشی نەخۆشی دەروونی بن. باری دارایی هەم دەبێتە بە کاتێک فشارێکی بەردەوامە، هەم دەبێتە هۆکاری تووشبوون بە نەخۆشی دەروونی، هەم دەبێتە هۆی ئەوەی کە کەسێک تووشی نەخۆشی دەروونی بوو دەرکەوتەی باشی نەبێت. کۆمەڵگا، خێزان، هەروەها خوێندن، بۆ نموونە ئەوانەی کە قوتابی کۆلیژی پزیشکین chance ی تووشبوونیان بە نەخۆشی دەروونی زۆر زیاترە. تەنانەت نازانم چەند دکتۆری تەبیبمان لەگەرە، ڕێژەی خۆکوشتن لە ناو پزیشکان دوو ئەوەندەی خۆکوشتنە بە بەراورد بە کەسانی ئاسایی کە پزیشک نەبن. فشارە دەروونیە بەردەوامەکان دەکرێت ببنە هۆکاری نەخۆشی دەروونی. لە هەندێک بابەتی ئاینی ئەو کەسانەی کە فاکتەرێکی ژینگەی، لێرە ئاین مەبەستمان بوعدێکی protective ە، پارێزەرە، ئەو کەسانەی کە لە ژینگەیەکی ئایندا گەورە دەبن chance ی توشبوونیان بە نەخۆشیە دەروونیەکان کەمترە. بێگومان ئەمەش هەیە کە لە شوێنێکدا وەکو دیندار بەکاری بهێنێ دەکرێت بە پێچوانە بێتەوە هۆکاری توشبوون بە نەخۆشی دەروونی. فاکتەرە دەروونیەکان ئەو کەسانن کە زیاتر فاکتەرە personal ەکانن، تاکە کەسیەکانن، کەسایەتی ئەو کەسە چۆنە. بۆ نمونە ئەو کەسانەی تووڕە و توندن chance ی توشبوونیان بە کۆمەڵێک نەخۆشی دیکە هەیە. ئەوانەی کە کەسانی گۆشەگیرن، کەسایەتیەکی گۆشەگیریان هەیە، chance ی توشبوونیان بە کۆمەڵێک نەخۆشی دیاریکراو هەیە. تێڕوانینی کەسی زۆر دەور دەبینێ. بۆ نمونە من چۆن دەڕوانمە لە دەستدانی با بڵین دایکم، لە دەستدانی باوکم، لە دەستدانی منداڵێکم، ئەو تێڕوانینەی بۆ من چییە، چۆن خۆم دەگونجێنم لەگەڵ ئەو بابەتەکە. ئەمە خاڵی سێمی میکانیزمەکانی خۆگونجاندن. کەسێک تووشی سەدمەیەک دەبێت، تووشی لە دەستدانی شتێک دەبێت، جۆرێک چی دروست خۆی دەگونجێنێ، کەسێکی دیکە جۆرێکی نادروست خۆی دەگونجێنێ. من تووشی زەرەرێکی گەورەی مادی دەبم، 100,000 دلارێک زەرەر دەکەم لە بزنسێکی زۆر گەورە، ئایا پەنا بۆ ئەوە دەبم کە دابنیشم چارەسەر ببینمەوە، هەوڵ دەدەم rest ێک وەرگرم، یان پەنا بۆ ئەوە دەبم ئەو تووڕەبوونم بە کحول و بە جگەرە و بە مادەی دیکە بەتاڵ بکەم، یان تووڕە دەبم خۆم لە ماڵ و منداڵم ئاراستەی ماڵ و منداڵمی دەکەم، یانیش ڕەخنە دەگرم لە دەوروبەرم، یان دەمەوێ بە دزی تەعویزی بکەمەوە. هەموو ئەمانە فاکتەرەکانی خۆگونجاندنن لەگەڵ ئەو فشارانەی کە تووشی دەوروبەرمان دەبێت. من پێویستم زۆر بەوەیە کە 4 سەعات لەسەر ئەو خاڵە قسە بکەم و زۆربەی جارەکان هەوڵ دەدەم بابەتەکانم لەو context ە بسوڕێنەوە. لێرە چەند خاڵێکم نووسی دەربارەی هەڵە تێگەیشتن دەربارەی نەخۆشی دەروونی. ئەو خاڵانە ئەوەندەی لێرەن من بتوانم بە جوانی ئەمە ڕوون بکەمەوە هەز دەکەم کافیە ئەگەر لە هەموو ئەو presentation ە ئەو خاڵە وەربگرین. سەرەتا زۆر قسە هەیە کە دەڵێ نەخۆشە دەروونیەکان وا باونین. ئەمە لە context ە زانستیەکان زۆر دەبیندرێت، لە دامەزراوە ئەکادیمیەکان زۆر دەبیندرێت. نەخۆشیە دەروونیەکان یەکجار باون و بەپێی ئەو خوێندنەوانەی من هەمە کە ئەگەر وڵاتی خۆمان بە وڵاتانی دیکە بەراورد کەم، بەداخەوە ئەو قسەی دەیڵێم. داتا نییە، observation ە، یەعنی وەکو ڕەئی وەریگرن، وەکو قسەیەکی کۆنکریتی وەری مەگرن. من بە پێشبینی خۆم پێشبینی دەکەم لە عێراق و لە هەرێمی کوردستانیش نەخۆشیە دەروونیەکان زۆر باڵاتر بن، لە سەروی 30%ەوە بن، ئەگەر نەگەینە 50%. و زۆربەی ئەو نەخۆشیانەی کە هەنە پێویستی بە چارەسەری ڕاستەوخۆ هەیە، اینجا چارەسەری دەرمانی بێت یان چارەسەری نادەرمانی بێت کە لە قۆناغەکانی دیکە باسی دەکەم. یەکێکی دیکە لەو هەڵانەی کە دەربارەی نەخۆشی دەروونیەکان هەیە، وا دەزانن ئەو کەسانی نەخۆشن ناتوانن کاری ڕۆژانیان جێبەجێ بکەن. دەکرێت لەو چرکەی من دانیشتوم نەخۆشی خەمۆچیم هەبێت و هەستی پێ نەکەیت. دەکرێت لە کاتی ئامادەکردنی ئەو presentation ە، ئەو سیمینارە من نەخۆشی وەسواسیم هەبێت و نەتوانی. دەکرێت من دڵەڕاوکێکی یەکجار زۆرم هەبێ، من ئێستا لە ڕێی دەرمانەوە سەیتەڕەم کردبێ بتوانم presentation ێک پێشکەش بکەم. لەوانەیە من نەخۆشی شیزۆفرینیام هەبێ، لە ڕێی دەرمانەوە کۆنترۆڵ کرابم بتوانم سیمینارێک ئاوا ئامادە بکەم. بۆیە ئەو کەسەی نەخۆشی دەروونی هەیە بە چارەسەری دروست و پێویست دەتوانێت تاکێکی بەرهەمداری دروستی ناو کۆمەڵگا بێت. سێیەم هەڵە کە تێگەیشتن دەربارەی نەخۆشی دەروونیەکان، دەڵێ ئەمە نیشانەی لاوازی ئەو کەسەیە. بۆیە ئەوەی کە من کێشەم لەگەڵی هەیە لە ناو کلینیک لە حیاتی practice دەیبینم ئەوەیە زۆربەی جار ئەو کەسانەی کە هاوڵی نەخۆشن و بێگومان ئەمە لە دڵسۆزیانە دەیانەوە یارمەتی بدەن، بە دەستەواژەی کە قسەکان دەجێرمەوە دەیکەمەوە هەولێری یان دەیکەمەوە لە هەزەی خۆم کە خۆشناوەتیە، دەڵێ دکتۆر دەبی ئەویش هەندێک هیمەتە چی بکە، هیمەتە چی بداتە بەرە خۆی. شتەکە ئاسان نییە. ئەو هیمەتێک کە کردوویەتی کە هات تۆتە لای من کە لەو کلینیکا تۆتە زۆری گەورەترین هیمەتە. ئاسان نییە کەسێک خەمۆکی هەبێ و فشار لە خۆی بکە و بیەوێ لە ژوورەکەی بێتە دەرەوە. ئەو گەورەترین هیمەتە. بۆیە بە هیچ شێوەیەک نەخۆشیە دەروونیەکان نیشانەی لاوازی ئەو کەسە نین. بە هیچ شێوەیەک ئەو کەسەی خەمۆکی هەیە و ناتوانێت خۆی بشوە، ناتوانێت ڕیشی چاک بکە، ناتوانێت قژی دابێنێ و خۆی بگۆڕێ، لاواز نییە، بەڵکو توندی نەخۆشیەکەیە کە کۆمەڵێک بنەمای بایلۆجی هەیە لە مێشکی ئەو کەسەدا وای کردو ئەو نیشانانە دەربکەوێت. بە هیچ شێوەیەک نیشانەی لاوازی نییە. و ئەو قسەی کە ئەتوش دەبی هەندێک خۆت ماندی بکەی بەو شێوەیە کە لە نێو تێگەشتنی خەڵکدا هەیە بەو شێوەیە نییە. یەکێکی دیکە لە هەڵە تێگەیشتنەکان ئەوەیە کە نەخۆشی دەروونیەکان تا هەتایین. بە هیچ شێوەیەک وانە. لە هەموو پسپۆڕیەکدا نەخۆشی کورتخان و درێژخان هەیە. لە ناو پسپۆڕی هەناویدا بۆ نمونە نەخۆشی کورتخان هەیە وەکو هەوکردنی قوڕگ، هەوکردنی سیەکان. نەخۆشی درێژخان هەیە لە هەناوی وەکو فشاری خوێن و شەکرە. بە هەمان شێوە لە ناو نەخۆشی دەروونیەکان نەخۆشی کورتخان هەیە و نەخۆشی درێژخان هەیە. خاڵێکی دیکە لە هەڵە تێگەیشتن، ئالوودەبوون نیشانەی بێتوانایی و بێئیرادەییە. کەسێک کە ئالوودە دەبێت پەیوەندی بە بێتوانایی و بێئیرادەییەوە نییە، بەڵکو پێداویستیی بایلۆجی ئەو کەسەیە کە دووبارە داوای ئەو مادەیە دەکاتەوە. ئالوودەبوون بە جگەرە، ئالوودەبوون بە کحول، ئالوودەبوون بە مادە هۆشبەرەکان، ئینجا ئالوودەبوون بە video gaming، ئالوودەبوون بە social media، کە ئەمە وەکو تا ئەو کەم چرکێش وەکو نەخۆشی لە ناو manual ی نەخۆشەکان دانەنراوە، بەڵام ئالوودەبوون بە video game هەیە، ئالوودەبوون بە قومارکردن، ئالوودەبوون بە هەمان شێوە دیوێکی بایلۆجی هەیە، نەخۆشیە، پێویستی بە چارەسەر هەیە. ناتوانم من بەو کەسە بڵێم بێ ئیرادەی، وەکو وایە تۆ بە کەسێک بڵێ تۆ بێ ئیرادەی بۆیە فشاری خوێن بەرز دەبێتەوە. نەخێر، ئەو کەسە نەخۆشی بەرزبوونەوەی فشاری خوێنی هەیە، پێویستی بە چارەسەرە. ئەو کەسە نەخۆشی ئالوودەبوونی هەیە، پێویستی بە چارەسەرە. بە هەمان شێوە چارەسەر دەرمانی بێ یان نادەرمانی ئەمە قۆناغێکی دیکەیە، بەڵام لە سەرەتاوە پێویستە ئەوە بزانرێت کە ئەم کەسە نەخۆشی ئالوودەبوونی هەیە. هەڵە تێگەیشتنێک هەیە دەربارەی نەخۆشی شیزۆفرینیا. شیزۆفرینیا لە عەڕەبی پێی دەوترێت انفصام شخصی. هەر لەسەر ئەوەشە کە ئەم هەڵە تێگەیشتنە زۆر پێشتریش هەبوو، وا دەزانی دوو کەسایەتی جیاوازە. ئەوە زۆر زیادە ڕۆی تێدا دەکرێت لە فلیمەکان و لە نووسراوەکان. شیزۆفرینیا هیچ پەیوەندی بە دوو کەسایەتی جیاوازەوە نییە، کەسێکە نەخۆشیەکە. ئەگەر من شیزۆفرینیام هەبێ مێشکم کۆمەڵێک دەنگە دەنگ دروست دەکا، کۆمەڵێک سەوت دروستەکە، یەکە دووە سەیە، هەندێک جار ڕسم دروستەکە لە پێش چاوم. باشە، ئەو کە ئەوانەی فلیمی Beautiful Mind یان بینی بێ کە فلیمێکی بەڕاستیە true story ە، زۆر جوان لەو بابەتە دەتوانن تێبگەن. هەروەها فلیمی Shutter Island یش یا دوو فلیمە دەتوانن بۆ دیوە زانستێکە سوودی لێ ببینن. شیزۆفرینیا کەسێکە دەکرێ ئەفکاری غەڵەتی هەبێ، دەکرێ وەهمێکی هەبێ. زۆر جارەوانە خۆیان لێ دەبێتە کەسانی زۆر گەورە، یانیش هەست دەکەن دەوروبەر متابعیان دەکا، یان بەدگومانە بەرامبەر ژنەکەی، بەدگومانە بەرامبەر منداڵەکەی، بەرامبەر دایک و باوکی. وەکو وتم ئەمە یەکێکە لە نەخۆ کۆنیشانەیە، چەندین نیشانەی گەورە گەورەی هەیە، دوو کەسایەتی جیاواز نییە. نەخۆشی دەروونی توند و تیژە، بە هیچ شێوەیەک ئەمە ڕاست نییە. بەشێکی کەمی ئەو کەسانەی نەخۆشی دەروونیان هەیە. دەکرێت توند و تیژ بن، بەڵام ئەمانە پەیوەندی بەوەوە نییە کە ئەو کەسە نەخۆشیەکە توند و تیژی دەکا، بەڵکو لە حاڵەتێکدا دەبێت کە هەڕەشە لەسەر بوونی خۆی بینێ. بۆ نمونە کەسێک شیزۆفرینیا هەیە وابزانێت کەسانی دەوروبەری دەیانەوێت بیکوژن، وەکو بەرگریەک لە خۆی توند و تیژ دەبێت. بەڵام کەسێکی شیزۆفرینیا ئەگەر دەرمان وەربگرێت و چارەسەر بەردەوام بێت، نیشانەکانی بڕوات، دەکرێت مامۆستایەکی زانکۆ بێت، چونکە ڕێک ئەو نمونەیە دەیبینم، مامۆستایەکی زانکۆیە سەردانم دەکات و لەسەر چارەسەر بەردەوامە، 15 ساڵە بەرلەوەی من اختصاص وەربگرم ئەو کەسە بە شیزۆفرینیا دەستنیشان کراوە، ساڵی یەک جار دەبیندرێ و ئەگەر نازانم دڵنیا نیم لەوە، بەڵام لە ماوەی ئەو 15 ساڵەیە تەرقیەکی زانستیشی کردووە. یەکێکی دیکە لە هەڵە تێگەیشتنەکان ئەوەیە کە چارەسەر بە دەرمان دەبێتە هۆی ئالوودەبوون. بە هەمان شێوە وەکو باسم کرد کورتخایەن درێژخایەن هەیە. من ناتوانم بڵێم ئێستا دایکم ئالوودەی مادەی دەرمانی زەختە، دایکم ئالوودە نەبوو، بەڵکو نەخۆشیی درێژخانی هەیە پێویستە و دەرمانە وەربگرێت. ئالوودەبوون جیاوازە لە بەکارهێنانی بەردەوامی دەرمان. ئالوودەبوون پێویستی بە زیادکردن هەیە، یعنی کۆمەڵێک نیشانەی هەیە کاتێک ڕایدەگری نیشانەکانی وازهێنان دروستە بێ و بە تێپەڕبوونی کات لەش داوای زیاتر دەکات. بەڵام چارەسەر بە دەرمان نابێتە هۆی ئالوودەبوون، بەڵکو چارەسەر بە دەرمان دەبێتە هۆی چاکبوون و باشتربوونی ئەو کەسە. یەکێکی دیکە ئەوەیە کە دەڵێ من قەت تووشی نەخۆشی دەروونی نابم. با قسەیەکی زۆر ناخۆشتان پێ بڵێم، هەموو ئەو کەسانەی لە دیار ئەو قسەی من دانیشتون لە هەر چرکێک لە چرکەکان چانسمان هەیە تووشی هەر نەخۆشیێکی دەروونی ببین. بۆیە ئەخیر slide کە باسی کۆمەڵێک ڕێکاری خۆپارێزی دەکەم باشترە ئاگامان لێبێ هەر هەمومان وەکو یەکین، چۆن بۆ کۆرۆنا، چۆن بۆ هەر نەخۆشیی دیکە، بۆ نەخۆشی دەروونیش لەوانەیە لە هەندێکمان مەترسیەکەمان زیاتر بێت تا هەندێکمان کەمتر بێت. کۆمەڵێک کەسمان هەیە کۆمەڵێک شێوازی ژیانی دروستی هەیە کە یارمەتی دەدات مەترسی توشبوونی کەمتر ببێتەوە، بەڵام هیچ کەسێک لە هیچ تەمەنێک بەدەر نییە لەوەی کە تووشی نەخۆشی دەروونی نەبێت. خاڵی کۆتایی، زۆر کەس وا هەست دەکات ئەوەی پاڵپشتێکی دەروونی باشی هەبێت چارەسەری ناوێت. بۆیە هەر کەسێک هەستت کرد نەخۆشی دەروونی هەیە یاخود نیشانەکانی نەخۆشی دەروونی هەیە، هەوڵ بدە زوو بیگەیەنە کەسێکی پسپۆڕ. زۆر کەسەیە باشترین پاڵپشتی و هاوکاری دەکرێت، بەڵام ئەمە نەخۆشی هەیە وەکو وتم بە دیوێکی بایلۆجی و پێویستی بە چارەسەر هەیە. دەکرێت لە حاڵەتی فشارێکی دەروونی پاڵپشتی کۆمەڵایەتی لە سەرەتا بتوانێ ئەم فشارە دەروونی کەم بکاتەوە، بەڵام کاتێک دەستنیشان کرا بە نەخۆشی دەروونی و نیشانەکانی توند کرد، پاڵپشتی دەروونی بە تەنیا کافی نییە. نیشانەکان زۆر دەمەوێت focus بخەم لەسەر بابەتی خۆکوژی، چونکە یەکێکە لەو خودی خۆی بابەتێکە زۆر بە هەڵە سەیر دەکرێت. وا دەزانن باسکردنی خۆکوژی دەبێتە هۆکاری برەودان بۆ بابەتە، لە کاتێکدا باس نەکردنی و کپکردنی ئەو بابەتە وا دەکا ئێمە زۆرترین حاڵەت لە بن دەستمان بڕوا و زوو دەستنیشانی نەکەین. حەوت خاڵم نووسیوە بۆ ئەوەی ئێمە بتوانین بە خێرای بەسەر ئەو بابەتەدا بڕۆین، چونکە من پێم بابەتێکی زۆر گرنگە و لە ناو ئەو بابەتانەی ئێمە وەکو پسپۆڕانی دەروونی ڕووبەڕووی دەبینەوە. ئەگەر بڵێم تاکە حاڵەتی emergency یە کە ئێمە هەمانە و پێویستی بە داخلبوونی تەداخلکردنی ڕاستەوخۆ هەیە، حاڵەتی خۆکوژیە. هەڵە تێگەیشتنێکی دەربارەی خۆکوژی وا دەزانن دەڵێن ئەو کەسی خۆی بکوژێ لاوازە. بە هەمان شێوە وانە، بەڵکو کۆمەڵێک نیشانە هەیە لەو کەسە کە پەنا بۆ خۆکوژی ببات، بەڵکو لە دواترین حاڵەت کە بەو دواییانە بینیم لە کەسوکاری ئەو کەسەم پرسی، ئەو کەسە نەخۆشیی دەروونی هەبوو، کۆمەڵێک هەلوەسەی سەوتی با بڵێم وڕێنەی دەنگی بەو کەسیان وتووە کە خۆت بکوژە، خۆ ئەم جلت بسووتێنێ ئێمە دەیکوژێنینەوە. جلەکەی سوتاندووە و ئیدی بەداخەوە گیانی لەدەستداوە و نەخۆشی خەمۆکی ئەو کەسە وا دەزانێت کە ئیدی شایەنی ژیان نییە، بۆتە بار بەسەر دەوروبەریەوە، لەبەرئەوە پەنا بۆوە دەبات. هەندێک کەس وا دەزانن خۆکوژی ڕێگەی لێ ناکرێت، ئەگەر کەسێک بیەوێ بیکات هەر دەیکات، بە هیچ شێوەیەک ڕاست نییە و زۆر کەس لەو کەسانەی لە دەوروبەرتان دەیبینن دەکرێ ڕۆژێک لە ڕۆژان ئەو بیریان بە مێشکدا هاتبێت کەسێکی خۆشەویستی خۆی شەرت نییە پسپۆری دەروونی بێت کارێکی کردووە بێ ئەوەی هەست پێ بکات ڕێگری کردی لەوەی ئەو کەسە بیر لەو بابەتە بکاتەوە. زۆر کەس دەڵێ خۆکوژی کارێکی خۆپەرستانەیە، بە هیچ شێوەیەک خۆپەرستانە نییە خۆکوژی و ئەوە نییە کە ئەو کەسە تەنها خۆی بێت، بەڵکو ئەو کەسە هیچ چارەسەرێکی لا نییە، لە ئەنجامی بێچارەی پەنا بۆ ئەوە دەبات. بابەتێک هەیە کە لە دایک و باوک دەیبینم بەرامبەر هەرزەکارەکان، ئەوەی دەڵێ ئەوەی باسی خۆ بکوژی بکات دەیەوێت سەورنجی دەوروبەرە ڕابکێشێت. ئێمە لەو یەک ئەو شتانەی کە هەرگیز بە گاڵتە نابێ سەیری بکەین بابەتی خۆکوژیە، چونکە بۆ هەر هەوڵێک ئەو کەسە زیاتر لە 20 جار باسی دەکات بەپێی ئەو داتایانەی لەسەر ئاستی جیهان دەکرێت. بێگومان ئەو داتایانە. بەداخۆی هەر تەردەتە کە لێرە ئاماژەی پێ دەکەم من نەمتوانی و هیچی لە هەرێمی کوردستان وەربگرم، ئیدیانەوەتە من بەرچاوم نەگرتەوە یان داتایەکە نییە، بەڵام بەڕاستی من وەکو خۆم لەوانەیە کەمتەرخەمی لە من بێت، من نەگەڕاوم نەمبینیوە. ئەو داتانەی باسی دەکەم زیاتر لە textbook ەکان و لە research ەکان باسی دەکەم. ئەو بەوانەی باسی خۆکوژی دەکەن، ئەوانەی کە هەوڵی خۆکوژی دەدەن بۆ هەر هەوڵێک 20 جار باسکردن هەیە بە تێکڕایی. یەکێکی دیکە کە زۆربەی جار ئێمە وەکو با بڵێن کەسان کە لەو بوارە ئیش دەکەن ڕووبەڕووی دەبینەوە، کەسوکاری ئەو کەسە ئەو نەخۆشە دوودڵن لەوەی کە پرسیاری لێ دەکەین ئایا تۆ قەت بیرت لەوە کردۆتەوە کۆتایی بە ژیانی خۆت بێنی؟ بێگومان ئەو پرسیارە بە هیچ شێوەیەک ئەو بیرە ناخاتە مێشکی ئەو کەسەوە. ئەگەر ئێستا ئێوە ئەو کەستان خەمۆشیتان نەبێ من ئەو پرسیارەتان لێ بکەم قەت بیرت لەوە کردۆتەوە خۆت بکوژی، بۆ قسەی من هیچ نایەتە مێشکت. ئەگەر بیرت کردبێت تۆ بیرت کردەوە، کە بیریش نەکردبێتەوە تەڵێ ناوەڵا دکتۆر من ژیانم خۆش دەوێ، تازەوە دانیشتیمە بە دیارە سیمیناری دەمێ شتێکی فێر بوو. لۆیە ئەو تێگەیشتنە ڕاست بکرێتەوە و بەڵکو بە پێچەوانەوە کاتێک پرسیار دەکرێت دەربارەی ئەو بابەتە زۆر جار ئەو کەسە بیری لێ کردوتەوە، بەڵام وەکو ترسێک نەیویستوە باس بکات. کە تۆ دەپرسی ئەو دەزانێت کە شتی وا دەکرێت ڕوو بدا و ئەو کەسێکی جیاواز نییە، کەسێکی خراپ نییە، بۆیە تازێ بە ڕاحەتی دڵی خۆی دەکاتەوە دەرێ ئەڕێ وەڵا دکتۆر، وەکو ئەوە وابێت تۆ بارێکی زۆر گەورە لەسەر شانت لابردووە. خۆکوژی پێشبینی کراو نییە و وا دەزانی ئەو کەسە پێشتر تەواو پێوە دیارە و هەموو ئەوانە دەکرێت خۆکوژی لە چرکەیەکدا بەبێ پێشبینی ڕووبدات. لەوانەیە ئەو کەسە لای تۆ باسی بکات دوای 3-4 ڕۆژ تەمام جەوێکی زۆر باشی هەبێ، بەیەکەوە بڕۆن نان بخۆن پیاسەیەک بکەن و ئێوارە و کەسم حەول بدات خۆی بکوژیتەوە. خەڵەتێگەیشتنێکی دیکەیە دەرێن ئەوەی جارێک هەوڵ بدات دووبارە هەوڵ ناداتەوە، ڕێک پێچەوانەکەی ڕاستە، ئەو کەسەی جارێک هەوڵ بدات مەترسی دووبارە هەوڵدانەوەی یەکجار زۆرە. سێ slide ی زۆر زەرورم حاضر کردووە کە من یەکێک لە title ەکانم ئەوە بوو سیمینارێکی تایبەت حاضر کەیمەوە، بەڵام بە سێ slide هەوڵ دەدەم ڕۆڵی ئاین و ڕۆحانیت بەگشتی لە نێوان چارەسەری زانست و خورافاتدا باس کەم پەیوەست بە بابەتە دەروونیەکان. چارێگێکم ماوە ئەگەر تۆزێ خێرام کرد بمبورن. بابەتی خۆت قسە بکە، بابەتەکە هەڵدەگرێ و گرنگیشە. زۆر سپاس دەکەم دکتۆر، سپاس. بەس لەمە مەبەستمانە خەڵکانی کە لەگەڵشمان ئەوانیش مافیان هەبێ بەشداری بکەن. بەسەر چاو هەوڵ دەدەم بە شێوەیەکی دروست تەواوی بکەین. ڕۆڵی ئەرێنی و ئیجابی ئاینەکان، ئەو داتانەی وەرم گرتووە بە هەمان شێوە داتای جیهانین و تایبەت نییە بە هیچ ئاینێک، ئاینەکان لەسەر ئاستی هەموو جیهان ئەو داتانیان تێدا. یەکەم ئەو داتانەی کە هەیە دەڵێن نەخۆشیە دەروونیەکان زۆر کەمترن لەناو کەسانی بڕوادار، ئەوانەی بڕوایان هەیە بە هەر ئاینێک. دوو، ڕێژەی خۆکوشتن لەناو کەسانی بڕوادار 90% کەمترە لەسەر ئاستی هەموو جیهان. ئەمە بە ئاین ڕۆڵێکی زۆر protective دەبینێ، بەڵام comment ێک هەیە لەسەر ئەوە دەڵێن لە کۆمەڵگە ئایندارەکان under report هەیە، ئەو داتانەی کە هەیە بە تەواوی report ناکرێت، بەڵام ئەو جیاوازە یەکجار زۆرە، 90% کەمتر بێ، واتە لە کاتێک کە تاوەکو کەسێکی بڕوادار خۆی دەکوژێت، 10 کەسی بێباوەڕی بێدین کە بە هەر مانایەک بێت پەنا بۆ خۆ کوشتن دەبات. ئەگەر ئەو داتای under report یش بێ، بەڵام هێشتان جیاوازەکە زۆر زۆرە. پاڵپشتی دەروونی زۆر زیاترە لە ناو کۆمەڵگەی بڕوادار، ئەو کۆمەڵگەی بڕوادارن بەهۆی تێکەڵاوی لە مزگەوت، لە کڵێسا، لە بۆنە ئاینیەکان، ئەمانە پاڵپشتی دەروونیان زۆر زۆر زیاترە. و هەروەها ڕێژەی چاکبوونەوە لە ناو کەسانی بڕوادار زۆر زیاترە تا کەسانی بێباوەڕ، واتە ئەو کەسانی تووشی نەخۆشی دەروونی دەبن بەهۆی ئەو پاڵپشتی دەروونی و کۆمەڵگەی کە لە خاڵی سێم باسم کرد، ڕێژەی چاکبوونەوەیان زۆر زیاترە. یەکێک چی دیکە لە ئەو بابەتانەی ئەو بابەتە زانستیەی کە ئێمە دەکرێت سوودی لێ ببینین، ئاین ڕۆڵی ڕێگریکردن دەبینێت لە نەخۆشی دەروونی وەکو میکانیزمێکی خۆگونجاندن. کاتێک من تووشی ناخۆشیەک دەبم دەڵێم خوا باشی بۆ من دەوێ، هەرچی لە خوای بێ بەخێر بێ، یان خێری تێدایە ئینشاءاللە. ئەوانە وەکو خۆم بۆ خۆمی بڵێمەوە زۆر کاریگەری ئیجابی دەبێت، چونکە بە قەسە وشە بەکاردێنم خۆم بۆ خۆم. چونکە لە دوو سلایدی دیکە پێویستمان بەو دەستەواژەیە دەبێت. ئاین دەکرێت ڕۆڵێکی ئیجابی زۆر باش ببینێت لەو حاڵەتانە، بەڵام دەکرێت ئاین ڕۆڵی نەرێنیش ببینێت، ئەویش کاتێک بە زۆر جار بێ باوەڕی وەکو نەخۆشی دەروونی سەیر دەکرێت، کە ئەمە دوو شتی تەواو تەواو جیاوازە. نەخۆشی دەروونی نەخۆشیی دیوێکی بایلۆجی مرۆڤە پایبەست بە مێشکەوە، بێ باوەڕی بابەتێکی فکری سیاسی یان هەر بابەتێکی دیکەیە. نەخۆشی خەمۆکی نیشانەی لاوازی باوەڕە. ئەمن منەوە لە کۆمەڵگەی خۆمان زۆر زۆر دەبینم کاتێک کەسێک تووشی نەخۆشی خەمۆکی دەبێت، چەندین جار وەکو شەکوا یان وەکو ناڕازی بوون لە دەوروبەری دەڵێ دکتۆر بەخوا لایەنی دینیم زۆر باشە، هەمیشە نوێژەکەم، قورئان ئەخوێنم یان دوعا ئەکەم، یان کەسوکاری نەخۆشەکە دەرێ دکتۆر پێی دەڵێم سەڵەواتە چی لێدە ئەو هابی ئەو هابی ئەو کێشانە بەڕاستی زۆر جار قورسی با بڵین چارەس کۆرسی چارەسەرەکە قورسترەکە و لەبەرو بابەتێکی هەستیارە ناتوانانی زۆر زۆر قسەی لەسەر بکەی، لەوانەیە وا بوا دەرکەوی کە تۆ کەسێکی دژە دینی، کەسێکی باوەڕ بە ئاین و بەخوانیە و پزیشک تاوەکو بیەوێت دەبێت بە هەموو شێوەیەک لە هەموو بوارێک دوور بکەوێتەوە لە conflict و بەرکەوتنی فکری، چونکە پەیوەندێکی professional نابێ ئەو بابەتانەی تێدا بێت. نەخۆشیەکانی زوهان کە باسمان کرد وەکو هەلوەسەی سەوتی و ڕێنەی دەنگی و ڕێنەی بینین، ئەمانە بە جنۆکە و بە ڕۆحی پیس لێک دەدرێنەوە. ئەمە جنۆکەیە پێی دەڵێ وا بکە، جنۆکەیە دەڵێ بەو شێوەیە بکە. ئەو ڕێنانە وەهمەکان کە بۆی دێ، فکرەکان بۆی دێ، وا هەست دەکا ئەمە خیانەتی لێ کردووە، دەڵێن ئەمە سحری لێ کراوە، ئەمە کە خواڵی چوارەمە. نیشانەکانی سحر دەڵێن قژت هەڵدەوەرێ و دەترسێی و دڵە کوتەی دەگری، هەموو نیشانەکانی دڵە ڕاوکێیە ئەمانە. بۆیە زۆر جارە و کەسە زۆر درەنگ دەگاتە نەخۆشی دەروون، چارەسەرکاری دەروونی. ڕێک ئەو ڕۆکە لە کلینیک حاڵەتێکم بینی یەک ساڵە لەلایەن چارەسەری سحر و جنۆکە و جادو ئەوانە دەسوڕێتەوە، یەک ساڵی تەواو. ئەو ڕۆ یەکەم جلسەی بوو لای من کە چارەسەری دەروونی وەربگرێت. ئەمە لێرە ڕۆڵێکی نەرێنی دەبینێ ئەگەر زانیاری گشتی لەسەر ئەو بابەتە نەبێت. چارەسەر بە دەقی ئاینی وەکو جێگرەوەی چارەسەری زانستی دەکرێ ئاین وەکو پاڵپشتی ڕۆڵێکی باشی ئیجابی ببینێت، بەڵام نابێ ببێتە جێگرەوەی چارەسەری زانستی، چونکە میتۆدی ئاین لەگەڵ میتۆدی زانست جیاوازە، میتۆدۆلۆجی کارکردنیان تەواو جیاوازە. بۆیە کەسێکی ئایندار یان بێ ئاین بێت دەبێت چارەسەری زانستی دەروونی وەربگرێت لە دەرەوەی بابەتی دینی. باوەڕی ئاینی دەبنە هۆکاری ناڕێکی دەروونی، بە تایبەتی باوەڕە خوڕافیەکان کە هەندێک جار دوور و نزیک پەیوەندیان بە ئاینیشەوە نییە، بەڵام لە ناوی ئاینەوە دەگێڕن، وەکو دەڵێ ڕۆژی سێشەمان خۆت مەشەوە. ئەو کەسانە زۆر جار دیان لە لەکنە من ئەو قسەیان لە مێشکمایە، وەڵاهی دکتۆرەوە بە سێشەمێ ئاوی گەرمی ڕشت ئەو حالی هات، کە بە لەوانەیە هەر ئەسڵێکی دینیشی نەبێت، بەڵکو نازانم چۆن لەو بابەتە جێ بکەینەوە. زیادەڕۆیی لە وابەستەبوون بە ئایدۆلۆژیای ئاینی وەکو هەر ئایدۆلۆژیاکی دیکە دەکرێت توندڕەوی و ناجێگیری دەروونی لێ بکەوێتەوە و ببێتەوەی کۆمەڵێک ناخۆشی و ناڕەحەتی دروست بێت. سێ بابەت هەیە کە لەوانەیە کۆمەڵێک پرسیار دروست بکات لای بەڕێزتان. یەکەمیان بابەتی بۆچی بە ئاین دڵم ڕاحەت دەبێت، مرتاح دەبم. ئەوە وەکو لە داتاکانی پێشتر باسم کرد، ئەمە بنەمایەکی زانستی هەیە. بەڵێ ئەو کەسانێک کە پابندی ئاینین ئاستی دەرونیان جێگیرترە، دەرونیان ڕاحەتترە بە هەر هۆکارێک بێت. کۆمەڵێک ڤیدیۆ هەیە لە نێو مسلمان و لە نێو مەسیحی و لە نێو جوولەکە و تەنانەت لە نێو بوزیەکانیش کە کەسانی کوێر یان ئیفلیج چاک دەبنەوە. تێبینی من باسی ئەوە ناکەم ئەوانەی تەمسیلە، ئەوانەی ڕاستە، چونکە هەتەیدا تەمسیلە، بەڵام هەیە بە پێش چاوی خۆتەوە کەسێکە کوێرە چا دەبێتەوە، ئیفلیجە چا دەبێتەوە. ئەمە دوو بعدی هەیە. بعدی یەکەمیان جۆرێک لە نەخۆشی هەیە کە پێی دەڵێن conversion. ئێمە بە بەردەوامی لە فریاکەوتنەکان دەبینن، ئەگەر پزیشکان لەگەڵمان لە خەت بن لەوانەیەوە بزانن. conversion حاڵەتێکە کە ئەو کەسە پێویستی دوو ڕێگای لە پێشە. با بڵێن بۆ نمونە من پێم دەڵێن تۆ یان دەبێ واز لە خۆشەویستەکەت بێنی ئامۆزایەکەت بخوازی، من یان دەبێ واز لە خۆشەویستەکەم بێنم ئەو کاتە ئەو لێم دەڕەنجێ، یان دەبێ واز لە ئامۆزایەکەم بێنم ئەو کاتە بابم لێم دەڕەنجێ. یعنی دوو ڕێگام لە پێشە. ئیدی مێشک دێ ڕێگای سێم دروست دەکا، پێی دەڵێ تۆ با بڵێین مێشکت دەڵێ دەست و قاچت لە کار کەوتووە، بۆی تەرکیز لەسەر ئەو دوو لایەنە لا بچێت، بۆی هۆکارەکانی ئەو دوو نەخۆش ئەو دوو فشارە لا ببات. ئیدی ئەو کەسە لە ڕێی پەیوەندیەکی دروست دەکرێ دەست و قاچی چاک بێتەوە کە ئیفلیج بووە. دەکرێت کەسێک چاوەکانی لەدەستدا بە حاڵەتێکی وا کە پێی دەڵێ conversion و لە ڕێی پێدانی ئیعاز و ئەمانەوە چاک ببێتەوە، ئەو کوێر و ئیفلیجانە چاک دەبنەوە. بەڵام ئەوانەی کە. کە لە سەرەتاوە کوێرن یان لە ئەسڵ ئەسڵەوە ئیفلیجن، دەکرێت تاقەیەکی کاتیان بۆ بێ وا هەست بکات چاک بۆتەوە و متمانەیە دەچێتە قالبی حاڵەتی خەواندنی مکونازی دێزی و ئەو بابەتە کە حاڵەتێکی مۆقەتە، بەڵام تاوەکو ئەم چرکەیە هیچ حاڵەتێکی کوێری 100% و ئیفلیجی 100% ئەوەی من دیراسەم کرد بێ چاک نەبۆتەوە. بابەتی دیکە کە زۆر قسە هەڵدەکرێت بابەتی جنۆکە دەرکردنە. ئەو کەسانی دەیان بینی وەکو دەستیان ئاوای لێ دێ و هاوار دەکەن و دەقیژێنن و هەندێکیان پێ دەکەن، هەندێکیان چاویان زەقان، هەندێکیان چاویان داخراوە. ئەمانە لە جۆرەکە لە بردننی تەرکیز بۆ حاڵەتی trance. حالەتی trance حالەتێکە لە نێوان خەوتن و بەخەبەریدایە کە subconscious واتە نا ئاگایی ئەو کەسە دەست بەسەر ئاگاییدا دەگرێت، دەست بەسەر conscious دا دەگرێت. تێڕوانینی من بۆ جنۆکە چۆن بێ ئەو تێڕوانینە لەسەر جەستەم دەرەکەوێ. هەمیشە ئەوم باس کردو، بۆ نمونە ئەو کەسانی موسڵمانن لە لای با بڵێن مەنگۆلیا و لە لای سین و لە لای تایوان و ئەو لای کە قورئانیان لەسەر دەخوێنن، دەرکەوتەکان وەکو ئێمە نیە بقیژین و هاوارکەن، هەمویان دەبنە یاریزانی کۆنفۆ، چونکە ئەوان وا دەزانن دژەی مسلمانەکان بوزیەکانن، بوزیەکان کۆنفۆ وەکو دین دەبینن، ئیدی دەڵێن من جنەکەیان کۆنفۆ جنێکی بوزیە، یانەوەی لای خۆمان زۆربیان دەڵێن مەسیحین. یان کاتێک ئەوانەی ئینجیلیان لەسەر دەخوێنن دەڵێ من ڕۆحی پیسم، من جنۆکە نیم، من ڕۆحی پیسم هاتوومەتە ناو لەشی ئەو کەسە. تێگەشتنی چۆن بێ بۆ جنۆکە ئەو تێگەشتنە لەسەر جەستەی دەرەکەوێت. من زۆر بە کورتی دەمێ باسی فریاگوزاری سەرەتای دەرونی بکەم. چۆن لە فریاکەوتنی جەستەیمان هەیە، کەسێک تووشی حادیسەیەک دەبێت کە دەگەیە سەری چی دەکەی؟ یەکەم جەستە، یەکەم چرکە لە هەناسەدان و تاوەکو دە بە ئیسعاف دەیگەیەنی بۆ خەستەخانە، پاشان دەگاتە پزیشکی پسپۆڕ. لە ڕووی دەروونیشەوە چۆن بتوانین ئەوە بکەین؟ فریاگوزاری سەرەتای دەروونی کۆمەڵێک تەکنیکی زانستی جێبەجێ کراوە. ئەو تەکنیکانن کە دەبێت بکرێن، تەنها لە ئەوەدا نییە کە کۆمەڵێک دیراسە کرابێ، ئەو تەکنیکانەی زانستی و applicable ە، واقعیە. ڕاستەوخۆ دوای قەیران پێشکەشی ڕزگار بوو دەکرێت. کەسێک قەیرانێکی بەسەر دێت، وەکو لە خاڵی دووەم باسم کردو، قەیرانی تاکە کەسی یان گشتی. قەیرانی تاکە کەسی ئەوێ من تووشی ڕووداوێکی هاتوچۆ بم. قەیرانی گشتی ئەوەیە کە ئەو گەڕەکەمان تووشی لافاوێک بێت، تو هەولێر بکەوێتە ژێر دەستی دوور بێ، بکەوێتە ژێر دەستی داعش، قەیرانێکی دیکەی نازانم کۆڤید کۆرۆنا بێ، هەر قەیرانێکی جیهانی بێ یان گشتی بێ، قەیرانی تاکە کەسیشەیە. ئەو فریاگوزاری سەرەتایی هەموو کەسێک دەتوانێت پێشکەشی بکات، کورتخایەنە و ڕاستەوخۆ دوای قەیرانەکەیە. بەر لەوەی باسی ئەوە بکەم زۆر بە کورتی باسی قۆناغەکانی لە دەستدان دەکەم. وای دانێ تۆ کەسێکی ئەزیزت لە دەستداوە، باشە؟ یانیش وای دانێ تۆ سەحەتی خۆتت لە دەستداوە، ئێستا بەیانی پشکنینێک دەکەی دەردەکەوێت قۆناغی چواری سەڕەتانی سینگت هەیە. ئەو قسانەی چەند بە چەند بە سەراحەت باس دەکەم. قۆناغی کۆتایی نەخۆشیی زۆر گەورەت هەیە. هەمومان لە بارێکی ئاساییدا بۆ پێنج قۆناغەدا دەڕۆین. لە قۆناغی یەکەم ئێمە نکۆڵی دەکەین. ئەمن نکۆڵی دەکەم لەوەی کە تووشی سەڕەتان بووبم، نابێ شتی وا غەڵەتە، ئەو فەحسە غەڵەتە، دەچم لە جێکی دیکە دەکەم و ڕای دووەم وەردەگرم، دکتۆری دووەم، سێیەم، دەچمە ئێران، دەچمە تورکیا. دوای ئەوە تووڕە دەبم، لە خۆم تووڕە دەبم، دەست دەکەم کفر دەکەم، لۆ ئەمن خوایە بەس ئەمن هەبووم، لە برادەر تووڕە دەبم، فێرە جگارەی کردم، لە هەموو شتێک تووڕە دەبم. باشە، جاری سێم دەست بە مامەڵەکردن دەکەم، دەگەڕێمەوە دوعا دەکەم، خوایە بەس ئەو جارە ئەوها بی، ئەوها ئەوها دەکەم، دەچم دکتۆر، هیچ مەجالێک هەیە بگەڕێمەوە چارەسەری کیمیایی وەربگرم. پاشان تووشی دڵتوندی دەبم کە ئیدی تەواو دڵم توند دەبێ، من لە قۆناغی کۆتاییدام دەمرم. تاوەکو دەگەمە قۆناغی کۆتایی ئەوە کە قبوڵی ئەوەی دەکەم کە من ئێستا لەو قۆناغەدام و دەتوانم چی بەرامبەر بکەم. ئیدی ئەوە لە دەستدانی پارە و سەروەت و سامان، لە حاڵەتی دەعمکردن، لە حاڵەتی لافاو، لە حاڵەتی مردنی کەسانی ئەزیز، هەموو ئەوانە مرۆڤ normally بە شێوەیەکی ئاسایی بۆ پێنج قۆناغەدا دەڕوات. پێویستە ئەو کەسە بۆ پێنج قۆناغانەدا بڕوات. ئەگەر لە پێنج قۆناغانەدا نەڕوات ئەوە لەوانەیە بە abnormal دەژمێردرێت. زۆر بە خێرایی هەشت خاڵ هەیە پێویستە ئێمە بیکەین کاتێک فریاگوزاری سەرەتایی پێشکەش دەکەی. یەکەم، ئەو پاڵپشتیە پێشکەش دەکرێت بەبێ زۆرەملێ، واتە زۆری لە کەس ناکرێت. دوو، هەڵسەنگاندنی پێداویستی و نیگەرانیەکان، بزانە ئەو کەسە نیگەرانی چییە، لەو کاتە پێویستی بە چییە لە ڕووی دەروونیەوە. سێ، یارمەتیدان بۆ گەیشتن بە پێداویستی بنەڕەتی، بۆ نموونە من ئێستا لافاو لە گەڕەکی ئێمەی داوە، من ئەو چرکەی پێویستم بە چیە، لەوانەیە من 24 سەعات بێ نانم نەخوارد بێ، ئاوی پاکم نەبێت. باشە. چوار، گوێگرتن بەڵام فشار نەکردن بۆ قسە، من گوێی لێ دەگرم قسە بکە بەڵام پێی ناڵێم قسە بکە، زەختی لێ ناکەم. پێنج. هەستی دڵنیایی و ئارامکردنەوە، دڵنیای دەکەمەوە، ئارامی دەکەمەوە، پێی دەڵێم کە دەزانم لە چ وەزعێکدای و بەڵام دڵنیا بە لەوەی کە ئێستا بابەتەکە ئارامە هادئ دەیکەمەوە. شەش، یارمەتیدان بۆ گەیشتن بە زانیاری و سەرچاوەی بەردەست. لۆ نموونە لە گەڕەکی ئێمە ڕێکخراوێکی مرۆیی دێت خواردن دابەش دەکات، سۆبە دابەش دەکات، نازانم دەیانگوازێتەوە. یارمەتی دەدەم لۆ ئەوەی بگاتە ئەو شوێنە. ئەگەر قەیرانێکی تاکە کەسیش بێت، یارمەتی دەدەم بۆ نموونە کەسێک کە تووشی ڕووداوێکی هاتوچۆ بووە زانیاری پێ دەدەم و دەیگەیەنمە نەخۆشخانە بۆ نموونە. ڕێگریکردن لە زیانەکانی دیکە. ئەو کەسە بۆ نموونە ناهێڵم لەو خانووە بمێنێتەوە ئەگەر باسی لافاوەکە بکەم. نەوەکو کارەبا short ێکی تیا بێت دەری دێنم، یان لەسەر ئاستی تاک ئەگەر قەیرانێکی تاکە کەسی بێت لەسەر شەقامەکە لای دەبم بۆی دووبارە زیانێکی دیکەی لێ نەداتەوە. و ڕوونکردنەوەی قۆناغی داهاتوو ڕەوانەکردن ئەگەر پێویست بکات. پاشان پێی دەڵێم تاوە ئێستا لێرە دەبی تاوەکو ئیسعاف دێت دەتگەیەنتە خەستەخانەی تاوەکو کەسانی دیکە دێن و هەوڵ دەدەم بۆی ڕوون بکەمەوە. خاڵێکی زۆر گرنگ هەیە کە بتوانین لە دابینکردنی چارەسەری فریاگوزاری سەرەتایی بیکەین ئەوەیە کە واقعی بین لە قسەکانمان، بەڵام ئەو شتانی کە نابێ بیکەین یەکەم ئەوەیە نابێ بەڵێنی زۆر و زیاد لە پێویست دڵنیاکردنەوە بدەین. بۆ نمونە من کاتێک کەسێکم لەدەست داوە لە حادیسێکی سیارە نابێ بڵێم نانا هیچ نەبووە زیندیە، بە هیچ شێوەیەک ئەوە ڕاست نییە. دەبێ بە ئەوە بکەیت کە ئەو کەسە لەو کاتەدا پێویستی بەچێ، پێویستی بەوە نییە تۆ دوور لە قسەکانمان درۆی بۆ بکەی، نابی زیاد لە پێویست دڵنیا بکرێتەوە، چونکە تۆ کاتێک ئەو قسە ناڕاستی پێ دەکەی ئامادەی دەکەی دووبارە دوایی ڕۆژێک دوو ڕۆژ پێنج ڕۆژی دیکە کە هەواڵی زانی ئامادەی دەکەی بۆ شۆکی دووەم کە لەوانەیە لەو کاتە ئامادە نەبێت لە ڕووی دەرونیەوە بۆ ئەو بابەتە. دوو، دووپاتکردنەوەی هەستی ڕزگار بۆکە کە ئەو کەسە دەڵێت سەروەت و ماڵم هەموو چوو، ئەلێرە بوو مەبەستم هەیە ئەمە دەتوانم بەخۆم بڵێم خێری تێدا بۆ خۆم، بەڵام تۆ ناتوانانی بە من بڵێ کە بابەتەکە بڵێ خێری تێدا. لێ بە شتەکان کەم مەکەوە، لەوانەیە دەڵێ بەدەی سەر سەلامەت بی ماڵی دنیای هیچ نییە، لەوانەیە ماڵی دنیا لە کنە من لەسەرم زۆر زۆر گرنگتر بێ. ئەوجا نەزاری خۆتۆ تەماشا مەکە و ئەمن بەراورد مەکە بە کەسانی دیکە. من پێم وایە ئەوڕۆ من زەرەرم کردووە، سیارەیەکم لەدەستداوە، مەڵێ کەسانی دیکە سەروەت و ماڵی هەموو لەدەستدا و هیچیش نەبوو الحمدللە. لۆیە لە وجهە نەزەری خۆتەوە تەماشا مەکە، تەماشای من کە بزانە ئەمن لەدەستدانەکانم چەندە. سێ، بزانە من کە تووشی ئەو قەیرانە بووم سەرنجم لەسەر چییە، لەگەڵ من بمێنەوە، بابەتەکەم پێ مەگۆڕە، مەشغولم مەکە بە بابەتەکی دیکە، چونکە من دەمەوێ بزانم کەسێک هەیە ئێستا دەتوانێت یارمەتیم بدا. چوار، هەوڵ بدە کە بێدەنگیەک هەبێ، ڕاستەوخۆ ئەو بێدەنگیە پڕ مەکەوە کە من قسە دەکەم دەردەبڕم، هەندێک کات ئاوا هەناسەیەک هەڵدەمژم زۆر گرنگە بۆ من بۆی تەواوی ئیحساسەکانم دەرببڕم. قەتعم مەکە چونکە وا هەست دەکەم تۆ تەنها دەتەوێ کاتێک بەسەر بەی یان مێشکم حەز ناکەم گوێت لە من گرتێ. قبوڵ بکە کە من توڕە بم، کە ناڕەحەت بم، کە گرژیم هەبێ، چونکە لە بارێکی دەروونی ئاڵۆزدام و هەوڵمەدا دەربڕینەکانم بۆ ڕاستکەی و شتەکانم بە شخصی وەربگری. کۆمەڵێک ڕێگری هەیە بۆ گەیشتن بە خزمەتگوزاری دروستی دەروونی. ڕێگری کەسی هەیە، ئەو کەسە لەوانەیە شەرم بکات، لەوانەیە ئەو کەسە متمانەی بە چارەسەر و بە کەسی پسپۆر نەبێت، لەوانەیە هەست نەکات پێویستی بە خزمەتگوزاری دەروونیە، بۆیە زۆر جار وەکو تەنانەت وەکو با بڵێین کەمکردنەوەی بەهای بەرامبەرمان هەم ئەم ئەو قسە بەکار دەکات. من زۆر دژی ئەوم تۆ پێویستت بە دکتۆری دەروونیە، وەکو ئەوەی ئەو کەسەی پێویستی پێ بێت، کەسەی وەکو جنێو بێت، شتێکی خراپ بێت. ئەو کەسە باوەڕی وایە کە نهێنیەکانی ناپارێزرێت. هەندێک جار باری دایەڕای ڕێگرە، هەندێک جار نەخۆشی جەستەیی کە ئەو کەسە لە ماڵەوە کەوتووە ناتوانێت بگاتە ئەو شوێنە، و هەندێک جار زانیاری دەربارەی شوێن و خزمەتگوزارییەکان نییە. کۆمەڵێک ڕێگری کۆمەڵایەتی و لۆجستیکی هەیە، بۆ نموونە دامەزراوەیەکی دروست و تایبەتمەند لە بۆ نموونە لە هەولێر تاوەکو ئێستا هیچ دامەزراوەیەک نییە بۆ نەخۆشی درێژخایەنی ژنان تێیدا بمێنەوە. هیچ شوێنێکمان نییە بۆ سەنتەری ئالوودەبوون کە دروست بێت. نەبوونی کەسانی پسپۆر زۆر جار ژمارەیان زۆر سنووردارە. سنوورداری خزمەتگوزاریەکان بۆ نموونە دەکرێت دەرمان نەبێت، دەکرێت شوێن نەبێت، دەکرێت کەسانی پسپۆر نەبێت. بابەتی شەرمی کۆمەڵگا کە بە تەنیا لەوانەیە 5 ساعت قسەکردنی بوێ. پێداگری لەسەر هەوڵی تاکە کەسی دەوروبەر زۆر پێی دەڵێ خۆت بەهێز بە، خۆت بەتوانا بە، پێویست ناکە بچێ دکتۆری دەروونی. هەندێک جار کاتەکانت لەوانەیە ڕێگەت پێ نەدا، هەندێک جار پاڵپشتی دارایی حکومی نییە بۆ کەسانێک کە پێویستیان پێیە، هەندێک جار کێشەی گواستنەوە هەیە لە دەرەوەی شارەکان. چارەسەری نەخۆشیە دەروونیەکان بە شێوەیەکی گشتی ئێمە دەبێت چارەسەری نەخۆش بکەین نەک نەخۆشی. ئەو کەسە نەخۆشە کە لەو بارەدایە لەوانەیە بە تەنیا نەخۆشیەکەی بەشێکی ئەو حاڵەتە بێت. چارەسەری نادەرمانی هەیە. کە چارەسەری دەروونی وەکو ڕاوێژکردن، وەکو چارەسەری سلوکی، چارەسەری مەعریفی لە کۆمەڵێک نەخۆشی بەکاردێت. چارەسەری خێزانی کە لە هەندێک حاڵەتی بۆ نمونە شیزۆفرینیا یان ئۆتیزم دەبێ بەکاری بێنین. پاڵپشتی کۆمەڵایەتی و پاڵپشتی دارایی ڕۆڵێکی زۆر گرنگ دەبینێت و شێوازی ژیان لە خەو، لە خواردن، لە جوڵە، لە ڕاهێنانەکانی حەسانە و relaxation، گەشتکردن، وەرزش، پەیوەندی کۆمەڵایەتی، ئەمانە یەک دونیا هۆکاری یەکجار باشن بۆ ئەوەی ئەو کەسە هەم چاک ببێتەوە و هەم تووشی نەخۆشی دەروونی نەبێت. و چارەسەری دەرمانیشمان هەیە کە بە کۆمەڵێک دەرمان ئەو کەسانە نیشانەکانی نەخۆشی دەروونیەکانی بزر دەبێت و هەندێک جار بە تەواوی چاک دەبنەوە. و چارەسەری دیکە بە ڕێگەی دیکە هەیە وەکو چارەسەری کارەبا کە ئەمە ستیگماکی زۆر گەورەی پێوێ لە ئەو کەسانی کە ئەوەکانی دیکە سوود وەرناگرن یان لە هەندێک حاڵەتی تایبەت بەکاردێ، ئەوانیش چەند جۆرێکی جیاوازیان هەیە. من دوا سلایدم هەوڵ دەدەم لە وا بە خێرایی لەسەری نەڕۆم بۆی چونکە هەست دەکەم گرنگە زۆر. ئەگەر بمانەوێت ئاگاداری دروستی دەروونی خۆمان بین، شەش خاڵمان هەمیشە لە مێشک بێت. خاڵی یەکەم، هیچ کەسێک بۆی نییە سکاڵا لە دروستی دەروونی و دەروونی خۆی بکات ئەگەر خەوێکی ڕاستی نەبێت. خەوی ڕاست هەم لە ڕووی کاتەوە هەم لە ڕووی quality یەوە. خەوی ڕاست ئەو کاتەیە کە دوای 9 بۆ 10ی شەو تاوەکو 6ی بەیانی، چونکە کۆمەڵێک هۆرمۆن و دەردراو هەیە لەو کاتەدا دەردەدرێت و پێویستە ئەو کەسە لەو بارەدا لە خەوێکی قوڵدا بێت. ئیدی ئەمە دنیایەک ڕژێمی باش هەیە بۆ ئەوەی ئەو کەسە بکاتە خەوێکی قوڵ، وەکو ئەوەی پێشتر خۆی نەشووە بە ئاوی سارد، سەعاتێک بەر لە جێگای خەوتن هیچ ڕووناکیێک لە چاوی نەدات، کافاین 6 تا 12 ساعت پێش خەو نەخوات، هەر کۆمەڵێکی دیکە. خواردنی دروست، هەموو خواردنە لە قوتونراوەکان و خواردنە دروستکراوەکان و process کراوەکان و هەروە خواردنی شەکری سادەی process کراو و هەروە خواردنی چەور و زۆر قورس، ئەمانە بە هیچ شێوەیەک یارمەتی دروستی دەروونی نادەن. تەنانەت دەستەواژێکی ئینگلیزی هەیە دەڵێ "You are what you eat"، تۆ بریتی لەو شتەی کە دەیخۆی. بۆ ئاگادار بە چ دەخەیتە ناو مەعیدەتەوە، لەبەرئەوەی ڕاستەوخۆ کاریگەری هەیە لەسەر مێشکت. ئەگەر باوەڕ ناکەن سێ کوپ قاوە بخۆنەوە، ئەو کەسانی کە قاوەیان نەخواردۆتەوە یان ژەوانی بە بەردەوامی قاوە دەخۆن، قاوە ڕاگرن بزانە کاریگەری چۆنە. جوڵەی پێویست زۆر زەرورە، ئیدی ئەو جوڵە وەرزش بێت یان هەر جوڵێکی دیکەی جوڵاندنی جەستەی بەردەوام بێت، بەڵام ئێمە وەرزشمان لەسەر ئەوەیە. بەڵام ئەگەر وەرزشیش نەبێت دەکرێت پیاسەیەکی ئێواران، پیاسەیەکی بەیانیان، تەنانەت چەند یاریەکی دیکەی ناوماڵ زۆر سوودی دەبێت. پەیوەندی کۆمەڵایەتیەکان دەبنە هۆی دەردانی هۆرمۆنی سیرۆتۆنین و ئۆکسیتۆسین کە ئەو کەسانە ئەو دوو هۆرمۆنە یارمەتی دڵخۆشبوونی مرۆڤ دەدات و bond و بەیەکەوە بەستنی کەسەکان بەیەکەوە زیاتر دەکات. بیرکردنەوەی ئەرێنی بابەتێکی تۆزێ قوڵە و زۆر بە غەڵەتی زۆر جار بەکاردێت، بە تایبەت کاتێک ڕەخنە لە بابەتەکانی گەشەپێدانی مرۆیی دەگیرێت، چونکە بەڕاستی ئەوانیش هەندێکیان قابلی ڕەخنەن. بەڵام بیرکردنەوەی ئەرێنی ئەوەیە کە ئەو کەسە بەرکەوتنی لەگەڵ کەسانی ئەرێنی هەبێت. من ئێستا دەتوانم سیمینارێکتان پێشکەش بکەم لەسەر با بڵین ڕێژەی هەر نەخۆشێک لە نەخۆشیە دەروونیەکان، ئەوەندە داتای نەرێنی و خراپ نیشان بدەم زۆر بە دڵێکی توند و بە بێزاری بڕۆین. ئاگادار بە بەرکەوتن لەگەڵ چ کەناڵێکی میدیا هەیە، ئاگادار بە چ page ێکی social media ت لایە. من تاوەکو سەرەتای مانگی دووش تەنها ڕۆژانی جومعە social media کەم active بوو. ئێستا لەبەر کۆمەڵێک بەرنامە و پرۆگرام ئەو ماوەیە تۆزێک active م، بەڵام دائیمەن بە کەسانی ئەرێنی، بە هەواڵی ئەرێنی دەوروبەری خۆت بگرە. هەموو ئەو هەواڵانەی لەو دوو مانگەیە جێت لێ بووە، لەو مانگە جێت لێ بووە، هیچ کاریگەری لەسەر ژیانی تو نەبووە جگە لەوەی کۆمەڵە کاریگەری سلبی هەبووە. بۆیە بزانە بەرکەوتنت لەگەڵ چ هەواڵێکدایە و بیرکردنەوەکانت ئەرێنی بێ. بۆیەش ناڵێم بیرکردنەوەت نەرێنی نەبێ، چونکە مێشک چ وشەیەکی پێ بڵێی تەرکیز دەخاتە سەرەوە. بۆیە وشەی ئەرێنی بەکاربێنە، focus ت لەسەر ئەرێنی بێ، ئەوکانی دیکە واز لێبێنە. focus لەسەر بیرکردنەوەی ئەرێنی، کەسانی ئیجابی، کەسانی باش بێت، هەواڵی دروست و باش لە دەوری خۆت کۆ بکەوە. لە کاتی پێویستیش ڕاوێژ بە کەسانی زیرەک و کەسانی تێگەیشتوو بکە کە لەو بوارە پێشتر خوێندبێتیانەوە یان بەرکەوتنیان هەبێت. مەرج نییە و کەسە پسپۆڕێکی دەروونی بێت، لەوانەیە توێژەرێکی کۆمەڵایەتی بێت، زۆر جار کەسێکی ئاینی بێت، لەوانەیە برایەکی گەورەیان مامۆستایەکی زانکۆ بێت کە لە حاڵەتی پێویست ڕەوانە دەکات بۆ کەسێکی پسپۆڕ. بە هیوای دەروونێکی دروست بۆ هەمووتان. بمبورن ئەگەر کاتەکەم تۆزێک زیاد برد. سوپاس بۆ ئامادەبوون و گوێگرتنتان. ئێستاش هەر پرسیارێکتان هەبێت پێتوانە لە خزمەتاندا. دەستەکانت خۆش کاک دکتۆر، بەڕاستی بابەتەکە پڕ و پڕ زانیاری و بەسوود بوو، بەپێز بوو. و پێشکەشکردنەکەش پاڵپشت بەو ئامارەنەی کە باست کردن زۆر گرنگە. دەزانم وێبینارێکی سەعاتی سەعات و نیوی بەس نییە لە بۆ باسکردنی هەر یەک لەو لقانەی کە لە ناو بابەتەکە بووە. دەزانم زۆر لقی لێ بۆ زۆر فەرعی لێ بووە، بەڵام بە بڕوای من خاڵی زۆر زۆر باش و زۆر بە سوودی تێدا باس کرا، بە تایبەتی هەڵە تێگەیشتنەکان هەم دەربارەی نەخۆشیە دەروونیەکان، هەم دەربارەی خۆکوژی، هەمیش ئەو سلایدەی ئەخیری کۆتایی کە زۆر گرنگە چی بکەین بۆ ئەوەی دەروونمان تا ڕادەیەک دروستتر بێ لەوەی کە هەیە، یان ئەگەر دروستە وای ڕابگری. من بۆ خۆم زۆر زۆر سوودم لێبینی بەڕاستی. سەرکەوتوبی ئینشاءاللە. دڵنیام کەسانێکی زۆر سوودی لێ دەبینن لە داهاتوشدا. ئەوانەی دەستیان بەرز کردێتەوە ئەوانە هەڵدەبژێرین تا قسەکانی خۆیان بکەن، دوایی ئەگەر پرسیارێک هەبوو دەتوانن لە چاتیش بنووسن. بەڵام بەڕێزان تکایە ئەگەر سەرنجە بە کورتی، ئەگەر پرسیاریشە زۆر بە ڕاستەوخۆ پرسیارەکە بکە بەبێ پێشەکێکی دوور و درێژ، لە بەرەوەی زۆرترین کەس بەشداری بکە. کە گەیلان یەکەم کەس بوو کە دەستی بەرز کردەوە، گەیلان مەغدید عەزیز، فەرموو. سڵاوتان لێبی بەڕێزان، شەو باش. دەمێت زۆر بە خێرایی پرسیارێک لە کاک دکتۆر کەم دەربارەی تراوما. کاتێک کە بۆ نمونە کەسێک تووشی زەبرێکی دەرونی یاخود شۆکێکی دەرونی دەبێتن، یعنی چۆن چۆنی پێویستە مامەلە لەگەڵ ئەو کەسەدا بکەین و کاریگەریەکانی ئەو تراومایەت دەبیتن لەسەر ئەو کەسە کە تووشی دەبی، و ئایا تراوما دەکرێت ببێتە هۆی ئەوەی کە نەخۆشی دەرونی لێ بکەوێتەوە؟ زۆر سپاس. زۆر سپاس کاک دکتۆر. دوسێ پرسیار پێکەوە وەردەگرین ئەگەر لای خۆت دەینووسی باشە. کاک ڕێباز مامەند، کاک ڕێباز فەرموو. سڵاو بەڕێزان، زۆر سپاس لە کاک دکتۆر، دەستخۆشی لە جەناب دکتۆر دەکەم. سیمینارێکی زۆر زۆر بەسوود بوو. تەنها پرسیارم هەیە، دەمەوێت دکتۆرش هەر بە کورتی وەڵام داتەوە. پرسیارەکەمەوە دکتۆر، چ ڕێنمایەکت هەیە ئامۆژگارتە بەو کەسانێک کە ill anxiety disorder یان هەیە؟ ئەرەوەندە چ ڕێنمایەکت هەیە؟ دەست خۆش، زۆر سپاس. زۆر سپاس. چیا ئایفۆن نووسرا لە لای من، چیا ئایفۆن فەرموو. کاک دکتۆر ببورن، دەستان خۆشبی کاک دکتۆر محەممەد، سیمینارەکە زۆر زۆر بە ئیستیفادە بوو. بەس یەک پرسیارش کاک دکتۆر گوتی با زۆر کاتتان نەگرین. فەرموو. لە نێوان وڵاتە دواکەوتوەکان و وڵاتە پێشکەوتوەکان نەخۆشە دەرونیەکان جیاوازی هەیە، هەم وەکو ڕێژە هەم وەکو خودی نەخۆشیە دەرونیەکان؟ ئایەکەی لە وڵاتە دواکەوتوەکان نەخۆشیە دەرونەکان زیاتر بن یان جۆرەکانیان توندتر بن یاخود کاریگەری خراپەکانیان زیاتر لەسەر وڵاتە دواکەوتوەکان هەیە یاخود جیاوازیان لە بینیان نییە؟ تەنها پرسیارم ئەوە. دەست خۆش بی، زۆر سپاس کاک تۆرگەن. و سێ پرسیارە وەڵام دەیەوە، دوای دێنەوە لای بەڕێزانی تر. دەستان خۆش بێ. کاک گەیلان باسی ترۆمای کرد. ترۆما ئەگەر کەسێک تووشی ترۆما بێت، ترۆما بە ئێمە زەبری دەرونی بۆ بەکاردێنین لە کوردی. ئەو کەسەی تووشی ترۆما دەبێ دوو حاڵەت هەیە، حاڵەتی acute stress reaction، ئەو کەسە فجئەتەن لەو چرکەیە چۆن ئیستیجابەی دەبێ بۆ ئەو ترۆمایە. لۆ نمونە من کاتێک ئێستا تووشی لە دەستدانێک دەبم کۆمەڵێک نیشانم هەیە، بەڵام حاڵەتی PTSD شمان هەیە، حاڵەتی زەبری دەرونی دوای فشار، بەڵام ئەوەیان لە ماوەیەکی درێژتر هەندێک جار دوای 6 مانگ دەردەکەوێت وەکو کاریگەریەکانی و تووشبوونی. هەڵسوکەوتکردن لەگەڵ ترۆما بۆ من دەبێت ئەو پێنج قۆناغەی باسمان کرد بزانم کە ئاساییە بۆ پێنج قۆناغەدا بڕۆم، بەڵام لە هەندێک حاڵەتدا ئەگەر من پێشینەیەکی دروستی سەقافی دەرونیم نەبێت چانسی ئەوم زۆر زیاترە ئەمن تووشی نەخۆشی دەرونی ببم. دوو، هەندێک حاڵەت هەیە لە دەرەوەی توانای ئیستیعابکردنی منە، لە دەستدانێکی زۆر گەورە، لە دەستدانی چەندین کەس لە ناو خێزانم بە یەک چرکە، ئەمە شتێک نییە زۆر بە ئاسانی من بتوانم قەرای لەسەر بدەم بڵێم من ناتوانم، من تووشی نەخۆشی دەرونی نابم، من تووشی لۆزێکی وا گەورە نابم. بەڵام ئەمانە پێیان دەوترێت risk factor، فاکتەری مەترسیدار، و دەوەستێتە سەر میکانیزمەکانی خۆگونجاندنی ئەو کەسە لەگەڵ فشار. بۆیە ئەوانەی ئینگلیزیان باشە ئەگەر بتوانن ئێستا search ی ئەوە بکەن زۆر سوودی لێ دەبینن، mature defense mechanism یان mature. Coping Mechanism بۆی چۆن لەگەڵ trauma تەعامول بکەین. کاک ڕێباز باسی ئەوەی کرد Illness Anxiety Disorder ئەمە حاڵەتێکە ئەو کەسانە کە تووشی ئەو حاڵەتە دەبن دایمەن هەست دەکەن نەخۆشن، هەست دەکەن نەخۆشیی خراپیان هەیە، هەر سینگیان بێشی دەڵێ ئەمە جەڵتەی دڵە، هەفتەی جارێک ئیکۆ دەکا، هەفتەی جارێک تەختیتی دڵ دەکا، ئەمانە پێویستیان بە چارەسەری دەروونی هەیە. بەڵام بە کورتی یەک قسە کە زۆر کاریگەری دەبێت، یەکەم خەتی چارەسەری ئەو کەسە ئەوەیە کە لەو چرکەیەوە دەیەوێت چارەسەر وەرگرێت، سەردانی هەموو پزیشک و هەموو دکتۆر و هەموو شێخ و مەلایەک و هەموو عیادێک و هەموو موختەبەرێک ڕابگرێ، تەنها لەگەڵ یەک پزیشکی دەروونی بەردەوام بێت، دەتوانێت چارەسەرێکی زۆر باش وەربگرێت. کاک چیا باسی لە جیاوازی جۆر و توندی و ژمارەی نەخۆشی دەروونیەکان کرد لە وڵاتانی پێشکەوتوو دواکەوتوو. نەخۆشیە دەروونیەکان لە وڵاتانی پێشکەوتوو زۆر زیاتر تۆمار دەکرێت، لەبەر ئەوەیە داتایەکانیان دەقیق و دروستترە، بەڵام لە وڵاتە دواکەوتووەکان با من بڵێم وڵاتانی تازە پێگەیشتوو زیاتر نەخۆشیە دەروونیەکان زۆر زۆرن و بەپێی سەرچاوە زانستیەکان لە وڵاتانی پێشکەوتوو کەمتر دەبێت، چونکە ئەو کەسانە لە ڕووی دەروونیەوە زیاتر جێگیرن، پێداویستی بنەمایەکانیان زیاتر دابین کراوە، توندیەکانیشیان بە هەمان شێوە دەگۆڕێت و دەرەنجامەکانیشیان لەوێن دەر چارەسەری زۆر زۆر باشتر وەردەگرن لەوەی کە وڵاتانی تازە پێگەیشتوو. بەڵێ جۆری نەخۆشیەکانیشیان دەگۆڕێت بەپێی ئەو ژینگەی تێدان. لە وڵاتانی تازە پێگەیشتوو دەکرێن نەخۆشیەکانی خەمۆکی و دڵەڕاوکێ زۆر زۆر زیاتر بێ، بەڵام لە وڵاتانی دیکە لەوانەیە نەخۆشیەکانی دیکەی وەکو نەخۆشیەکانی خواردەنیەکان و با لەسەر ئاستی جیهانیش هەر هەمویان خەمۆکی دڵەڕاوکێ لە هەمووی باوترە. دەست خۆش دکتۆر محەممەد، زۆر باش بوو وەڵامەکانی هەرسێک بەڕێزت دایەوە. کاک بەختیار بەهجەت فەرموو. کاک بەختیار. کاک دکتۆر زۆر سپاس، دەست خۆش. بەڕێزی مایکەکەت بکەوە کاک بەختیار، مایکەکەت داخراوە. کاک بەختیار مایکەکەت بکەوە. ببوورە دکتۆر. دەست خۆش دکتۆر، پرسیارەکەم ئەوەیە ئەو حاڵەتەی ڕۆژانە کە هەر یەکێک لەمە ڕووبەڕووی دەبێتەوە بۆی کە لە کاتی هۆڕن لێنداڵ و جەنجاڵی و تەنانەت گاڵتەکردنێکی نێوان هاوڕێیان و پرسیارکردنێکی ئاسایی کە زۆر جار وێ لە ڕۆژانە لە ماڵ ڕووبەڕووی هەر یەکێکن دەبیتەوە، زۆرینەی ئەو حاڵەتانە ڕۆژانە کە ڕووبەڕوو دەبیتەوە پێ توڕە ئەبین، ئەکرێ ئەوە بە ناجێگیری دەروونی دابندرێ یان ڕێژەیەکی ناجێگیری دەروونی لۆ دابندرێ؟ پرسیارەکەمە ڕێ زۆر سپاس. دەست خۆش، زۆر سپاس کاک بەختیار. شکار بەس نووسرایە، شکار فەرموو. شەوتان باش. باشتر. کاک دکتۆر جان دەخۆشی لە جەنابت و لە دکتۆری بەڕێز دەکەم. دیارە ئێم کۆمەڵێک پێوەرمان هەیە بۆ دیاریکردنی ڕەفتار، لەوانە پێوەری ئاماری، نمونەیی، پێوەری فەرمانی و خودی و کۆمەڵایەتی. هەر یەکێک لەو پێوەرانە ئێمە دەبێ خۆزگە کاک دکتۆر باسی کردبا یەکێک لەوانە تووشی ڕەخنە بۆتەوە. مەسەلەن لە پێوەری ئامارێکەدا کە باس لەوە دەکا کە کاتێک ڕەفتار دروستە ئەگەر بێت و زۆرینەی کۆمەڵگا پەسەندی کا، بەڵام ئەگەر بێت و سیرکەین جگەرەکێشان لە ناو زۆربەی کۆمەڵگادا هەیە، لە کاتێکدا ئەوە ڕەفتارێکە و دووبارەیە و سروشتیش نییە بەڕای هەموو لە پێوەری مەسەلەن فەرمانیمان هەیە، پێیان وایە هەر کەسێک ئەرک و ئەرکەکانی جێبەجێ کات و تواناکانی بەکاربێنێ ئەوە کەسێکی ڕەفتار دروستە، لە کاتێکدا جێبەجێکردنی ئەرک و ڕۆڵە کۆمەڵاتەکان زامنی دروستی تاک ناکە. بنمونە مامۆسایەک کە وانەکەی دەڵێتەوە لەوانەیە کۆمەڵێک گرفتی تری هەبێ، بە پێ ئەو پێوەرە بێ کە تەواوە، بەڵام لە هەمان کاتدا ڕەفتارەکانی تەواو نیە. مەسەلەن دز تواناکانی بەکاردێنێ بۆ ئەوەی لە کارەکەدا سەرکەوتوو بێت، بەپێی پێوەری قوربانی یا وەظیفی بێ ئەوە دەبێ ئەوە دروستی دەرونی هەبێت ئەو کەسە. وە لە پێوەری خودیدا مەسەلەن کۆمەڵێک کەسمان هەیە کە ئەوانە تووشی پەشێوی ژیری بوون، اضطراباتی عقلی، ئەوان هەست بە خۆیان کە قسەیان لەگەڵ دەکەی دەڵێن هەست بە چالاکی و ئاسوودەیی زۆر دەکەین کاتێک کە ئەو ڕەفتارانەی کە لای کۆمەڵگا ناشازە ئەوان دەیکەن. بەڵام سیرکە مەسەلەن خواردنی خەڵک هەیە ئێواران لەوانەیە بڵین بڵێ یاپراخت خواردۆ لە ئێوارەکەدا پێشتێکی نامۆ بێ، هاتن مەسەلەن بۆ مزگەوت بۆ شوێنێکی ڕسمی بە زرداشەیەک بۆ ئێمەی کورد لەوانەیە شتێکی نامۆ بێ، بەڵام ئەوە بەپێی پێوەری زاتەکە حاڵەتێکی یا ڕەفتارێکی زۆر نۆرمال و ئاساییە. و لە پێوەرە کۆمەڵاتیەکان مەسەلەن ئەویش تووشی کۆمەڵێک ڕەخنە بۆتەوە، لەوانە بەپێی ئەو پێوەرە ئەگەر ڕەفتارەکە لەگەڵ دابوو نەرێت یاخود عادەتی بەربڵاوی کۆمەڵگا هاتەوە ئەوە ڕەفتارێکی ئاساییە و بە پێچەوانەشەوە. بەڵام ئەو ڕەخنانەی لێ گیرا، هەندێک ڕەفتار لە کۆمەڵگایەک هەیە کاک دکتۆر گیان لای کۆمەڵگایەکی تر بە نادروست، مەسەلەن پەرستنی مانگا لە هندستان ڕەفتارێک شتێکی زۆر ئاساییە، بەڵام لای ئێمە شتێکە. ڕەت کراوەتەوە. یاخود هەندێک کۆمە کەسمان هەیە کە بە تایبەتی ئەوانەی کە هەوڵی بەرەو پێشبردنی کۆمەلگا دەدەن دەبینین زۆرترینیان ڕوبەڕووی ڕخنەی کۆمەلگا دەبنەوە. ئەوە بە پێی پێوەری کۆمەڵاتی ڕەت دەکرێنەوە. و پرسیارێکشم هەیە لە کاک دکتۆری بەڕێز، ئێمە لە چ کاتێکدا ناتوانین تێکچوونی کەسێتی دیاری بکەین بە تایبەتی هەدەفمە لە بواری بایۆلۆجی و لە کاتێک کە تێکچوونی دەرونیەکە یاخود تێکچوونی کەسێتەکە بگەڕێتەوە بۆ سەردەمی هەرزەکاری ئایا لەو کاتانەدا دەتوانین دیاری بکەین یاخود حاڵەتی تر هەیە دیاری بکەین؟ دەست خۆشتان لێ دەکەم. زۆر سپاس مامۆستا شکار. بەرهەم ساڵح. دەستخۆشی لە کاک دکتۆرەکەم. سێ پرسیارم هەیە لە کاک دکتۆر. یەکەمیان نەمانی تەرکیز تا چەند پەیوەندی بە نەخۆشیە دەرونیەکانەوە هەیە و بۆ چارەسەریشی چییە؟ پرسیاری دووەمیشم ئەگەر کەسێک بۆ نمونە لە شوێنێکی دیاریکراوە تووشی شڵەژانێک یان ترسێکی زۆری دەرونی بووبێ بە بینینی ئەو شوێنیان ئەو شوێنی کە ئەو ترسەیە بۆ هاتووە تا ینی ئەو ترسێ دووبارە بەبییر بێتەوە چ جۆرە نەخۆشیەکە وە چارەسەریان و پرسیاری سێمیش چۆن کەسێک بتوانێت هەستی خۆ بەکەمزانی نەیەڵێت و هەستی باوەڕ بەخۆبوون لە جێیا بچێنێت. دەست خۆش بێ زۆر سپاس کاک دکتۆر. بەڵێ دکتۆر جان سەبارەت بە پرسیاری کاک بەختیار باسیەوەی کرد لە کاتی هۆڕن لێدان ئەگەر تووڕەبین یان شۆش ببین با بە من بە دەستەواژەی هەستیاری بانگی دەکەم. هەستیاری دەکرێت وەکو سیفەتێک لەو کەسەدا هەبێت، کەسێکی هەستیار بێت، دەکرێ دەرکەوتەی نیشانەیەکی نەخۆشیێک لە نەخۆشی دەرونیەکان بێت، بەتایبەت لە بابەتی دڵەڕاوکێ یان agitated depression، ئەو کەسانێک کە خەمۆکی و تووڕەییان لەگەڵ هەیە. ئەمە بابەتی هەستیاریە. ئەو کەسە ئەگەر لە سەرەتا وا بووبێت ئەمە خووە، پێویستی بە دەکرێت سوود لە چارەسەری سلوکی یان چارەسەری سلوکی مەعریفی وەربگرێت کە پێ دەڵێن CBT Cognitive Behavior Therapy. کاک شکار کۆمەڵێک comment ی زۆر جوانیدا باسی پێوەرە ڕفتاری و فەرمانیەکانی کرد و ئەوانەی با بڵێن پێوەری خودیان پێوەری کۆمەڵاتیە. لە پێناسەکان focus دەخرێتە سەر هەموو ئەوانە کە ئەو کەسە لە ڕووی behavior، لە ڕووی وەزیفی، لە ڕووی psychological well-being کە پێوەری خودیەوە، لە ڕووی social interaction، هەموو ئەوانە combination ی ئەوانە بێت. یەکێک لەو شتانەی کە من لەو presentation ە باسم نەکرد کێشەی normality و abnormality یە، چی بە نۆرمال دادەندرێت، چی بە abnormal دادەندرێت. ئێمە وەکو با بڵێن چۆن دەڵێن لێدانی دڵ لە حاڵەتی دروستی 60 بۆ سەتە، ئەمە دیوێکی بایلۆجیە، لە ڕووی زۆرینەوە باسی بایلۆجیای ئەو کەسە دەکرێت. ئەو کەسە لە ڕووی بایلۆجیەوە مرۆڤایەتی جنسی مرۆڤ species ی مرۆڤ کە لێدانی دڵی لە 60 بۆ سەتە، لەوە کەمتر دەکرێت تاکتەکە حاڵەتی ڕیسپەر هەبێت، بەڵام بە گشتی ئێمە بە abnormal ی دادەنێن، بە هەمان شێوە بۆ ئەو حاڵەتانەی دیاری دەکرێت. بەڵام لە پێناسەکان دەبێت جەخت لەسەر لایەنی ڕەفتاری و فەرمانی خودی و کۆمەڵاتی بکرێتەوە. ئێمە کەی ناتوانین تێکچوونی دەروونی دیاری بکەین؟ بەڕاستی و پرسیارە زۆر وازح نەبووم، بەڵام هەندێک حاڵەتمان هەیە ئەگەر ئەو حاڵەتە بۆ نمونە دەکرێت کەسەکە هیچ کێشەی نەبێت لەگەڵ ئەو حاڵەتەی کە تێیدایە و کێشەی لەگەڵ دەوروبەریشی نەبێت. لەو حاڵەتەیە بۆ نمونە ئەو کەسە پێویستی بە چارەسەر نابێت. دەکرێت کەسێکە بێت لە ماڵێکدا لە ڕووی فێربوونەوە کەسێکی زیرەک نەبێت، یان پێشتر کەلیمەی mental retardation تخلف عقلی بەکاردەهات، دەرەجەیەکی کەم ئەوەی هەبێت، کەسێکی کێشەی لەگەڵ خۆی و دەوروبەری نییە، لە کەسانی دەوروبەریش دەتوان وەکو کەسێکی ئاسایی ژیان بکات، ئەمە پێویستی بە چارەسەر نییە. بەڵام بەڕاستی لەو پرسیارە بە وازح تێنەگەیشتم کەی ناتوانین تێکچوونی دەروونی دیاری بکەین. و کاک بەرهەم سێ پرسیاری کرد. نەمانی تەرکیز، نەمانی تەرکیز کۆمەڵێک فاکتەر هەیە، شێوازی ژیان، بەرکەوتنی بەردەوام لەگەڵ screen و social media کە ئێستا trend ێکی نوێ و کۆمەڵێک بابەتی نوێ دێنە دەرەوە کە کاریگەری بەردەوامیان هەیە، پچڕانی بەردەوام، داتای زۆر، مەشغولی بە زۆر بابەت، وەکو نەخۆشیش دەکرێت بەڵێ لە هەم لە خەمۆکی هەم لە ڕاوچی لە کۆمەڵێک بابەتی دیکە ڕووبدات. چارەسەری ئەو بابەتە دەکەوێتە سەر ئەسڵی هۆکارەکە کە چۆن با بڵین هۆکارەکەی چێ بە پێ هۆکارەکە چارەسەر دەکرێت. پرسیاری دووەم شوێنی دیاریکراو ببێتەوەی شڵەژانی دەرونی ئاسانیە تەشخیصکردنی و بابەتە، بەڵام ئەمە دەکرێت یەکێک لە نیشانەکانی PTSD بێت. چارەسەر زەبری دەرونی، زەبری دەرونی دوای فشارێکی، فشاری دەرون دوای زەبر کە فشارێکی دەرون دوای ئەو زەبرە دروست بوو، ئەمەش لەلایەن کەسانی پسپۆڕەوە پێویستە یەکلای بکرێتەوە. هەستی بە خۆ بەکەمزانین یەکێکە لە کێشە زۆر بەربڵاوەکان لەسەر ئاستی جیهان و لە کۆمەڵگەی خۆشمان ئەو جۆرە هەستە یەکجار زۆرە. ئەمە پێویستی بە گەشە پێدان و برەودانی بەردەوام هەیە. دەکرێت کەسانی پسپۆڕ، من ئەوەی من هەست بکەم هیچ دەرمانێک بۆ ئەم بابەتە کاریگەری نابێت، زیاتر کەسانی چارەسەرکاری دەروونی دەتوان لەو بابەتە زۆر سوودی پێ بگەیەنن. دەستت خۆش بێت، زۆر سپاس دکتۆر. دیار قادر. سڵاو دەستخۆش کاک دکتۆر، ئەم دوو پرسیارم هەیە. پرسیاری یەکەم، هەندێک حاڵەتمان هەیە بۆ کابرا بەهۆی هەندێک بابەتیان تۆڵۆجی تووشی خەمۆکێکی زۆ زۆر بیتەوە کە قوڵبیتەوە لە هەموو بابەتەکانی ژیان. بۆ نمونە نمونە بینەوە گەنجەکە بابەتی بایۆلۆجی، کۆسمۆلۆجی، فیزیا، فەلسەفە زۆر قوڵیتەوە، هیچ گەرا دەبی، ینی ئەوەی کە existentialism بۆ نمونە تووشی خەمۆکێکی گەردوونی دەبی، ئیوی جیایە لەوانێ ئەو شتەکانی پێ وەڵامەکە نیە. بۆ نمونە ئەو شتانەی لە لای کەسێکی ئاسایی وەڵامەکە لاوی ئاسایی نیە، هەنی بۆن ئەو بە نوێژ ئەوانە تێنوێتی ناشێتن، بە زانیاری زیاتر توێنێتی ناشێتن. ئەو حاڵەتانە کو دەتوانرێت چارەسەر بکرێت؟ پرسیاری دووەم ئەو پرسیارەیە کە بۆ نمونە دەتوانین بە big data ئەو داتانەی کە بۆ نمونە شوێنێک لایەنێک بەدەستێنی وەکو فەیسبوک بتوانین کار لەسەر audience بکەین، کار لەسەر خەڵک بکەین، لەسەر free will ی خەڵک بکەین، بۆ نمونە لەلانی دەروی ئەوانە دەتوانین کۆنترۆڵی بکەین، کۆنترۆڵیان بکەین؟ ئایا ئەوە ینی چەند سەتا چەند ئەگەری تێدایە بۆ نمونە؟ دەست خۆش بێ کاک دیار، زۆر سپاس. ڕێیان مەهدی، ڕێیان مەهدی. شەوتان باش، دەستخۆشی لەو سیمینارە بە سیمینارەکە زۆر گرنگ بوو کە پێشکەشی کرد، دەستخۆشی لە دکتۆری دەکەم. من دوو پرسیارم هەبوو، یەکەمیان چۆن بتوانین بەرگری دەروونیمان بەرز بکەینەوە و هەروەها دووهەمینیشان ڕێگاکانی خۆپارێزی چین لە تاوەکو تووشی نەخۆشی دەروونی نەبی. ئەوەی دووەم وابزانم تۆزێک باس کرا، بەس بە دوای کۆمێنتی لەسەر بدە. سەبریە ڕەحمان. دەستان خۆش بێت. وەڵامی پرسیارم کاک دکتۆر هەیە، ئەویش ئەوەیە کاتێک نەخۆش دەگاتە حاڵەتی دەرزی و دەرمان و بەڵام حاڵەتی پەلاماردانی هەردەمێنێ، ئایا ئەو نەخۆشە لە کۆنترۆڵ دەردەچێت؟ یعنی ئەمەلی چاکبوونی هەیە؟ بە دەست خۆش بێت، زۆر سپاس. کاک دکتۆر فەرموو. دەست خۆش دکتۆر. کاک دیار باسی بابەتی قوڵبوونی بابەت عقلەکان کرد، ئەمە لە psychiatry و سایکۆلۆژی بابلێن لە دەروونناسی دەروونناسی پزیشکی پێی دەڵێن با بڵێین midlife crisis. لە هەندێک حالت ئەو دەستاوژێ بۆ بەکاردێت، دوور تا نزیک پەیوەندی بەوە هەیە. ئەمە بعدێکی شەر نیە بعدێکی دەروونی بێت، شەرت نیە بعدێکی نەخۆشی بێت. ئەمە تێڕوانینێکە بۆ ژیان. نەخۆشی ئەو کاتە بە نەخۆشی دادەندرێت کاتێک ئەو کەسە کە با بڵێن ناڕێکی لە پەیوەندی لەگەڵ خۆی یان لەگەڵ دەوروبەری هەبێت، کاریگەری لەسەر وەزیفیەکانی ڕۆژانە و پەیوەندی علاقە وەزیفیەکانی و علاقە ئیجتماعیەکانی بکات، لە کاتیا بە نەخۆشی دادەندرێت. بەڵام لە ڕووی بایۆلۆژیەوە، لە ڕووی سایکۆلۆژیای پەرەسەندنی سایکۆلۆژیەوە، مرۆڤ دەیەوێت بەردەوام بێت لە ژیان. ئەسڵی مرۆڤ هەوڵدانە بۆ مانەوە، بۆ survival. کاتێک کەسێک دژی ئەو بنچینەی ئەسڵی evolution ی مرۆڤ بیری بۆ دێت، ئێمە پێمان وایە کە دەکرێ کۆمەڵێک هۆکاری بایۆلۆجی هەبێ لە پشتەوە، داتا کاریگەری هەبێ لەسەر خەڵک. ئەمە بابەتێکی دیکەیە سەبارەت بە کۆنترۆڵکردن. بەڵێ، من ئەو داتانەی ڕۆژانە بەرکەوتنم هەیە لەگەڵی کاریگەری دەبێت لەسەر خوێندن و خوێندنەوە و هەڵبژاردنی جلوبەرگ و هەموو ئەو شتانەم کە من بابەتی free will و بابەتی determinism دێتە ناوی، ئایا تا چەند مرۆڤ ئازادە. ڕایخان باسی ئەوەی کرد چۆن بەرگری دەروونی بەهێز بکەین. بەرگری دەروونی بریتیە لەو میکانیزمانەی کە من خۆم بەکاری دێنم لە کاتی هەبوونی سترێس. هەمان ئەو قسە دووبارە دەکەمەوە، ڕێگاکانی خۆگونجاندنی دروست لەگەڵ سترێس، بە ئینگلیزی پێی دەڵێن coping mechanism، mature coping mechanism. ئەوانە دەتوانی بابەتی خۆپارێزی بەگشتی ئێمە دەڵێن خەوی دروست، خواردنی دروست، جوڵەی بەردەوام، پەیوەندی کۆمەڵایەتی، ڕاوێژکردن لەگەڵ کەسانی پسپۆڕ، ئەمانە کاریگەری زۆر زۆر باشیان دەبێت. بڕێ ڕەحمان باسی دەرزی سەبورن، سەبری ڕەحمان باسی دەرزی و دەرمانی کرد. من نازانم بابەتەکە بزە بچ جۆرە نەخۆشیەکە، بەڵام هەموو کەسانێک کە لەسەر چارەسەری دەرمانن پێویستە لەلایەن پزیشکێکی پسپۆڕ بە بەردەوامی چارەسەر وەربگرن و follow up یان پێویستە. مەرج نییە هەموو کەسێک ئەوەی دەرمان وەردەگرێ لە یەکەم یان دووەم جەلسەوە ڕاستەوخۆ چارەسەر و دەرئەنجامی ئیجابی هەبێت، چونکە چەندین خەتی عیلاجی و چارەسەری بەردەوام هەیە بەپێی ئەو نەخۆشیە و چارەسەرانە لە هێواشەوە بۆ توند و توند زیاتر دەکرێن. دەست خۆش دکتۆر، زۆر باشە. دوو پرسیار لە چات هاتیە و هەڵگورد جەمالیش وەردەگرین لێرە. هەڵگورد جەمال فەرموو. دکتۆر محەممەد بەڕسەت هەندێک برادر داوای ئیمێڵی جەنابت دەکەن، ئەگەر حەز دەکەی دەتوانین لە chat box ەکە ئیزافەی بکەیت، هەر بەدەستی خۆت بینوسی لەبەر spell و شتەکە. ئەگەر کەسێک بێ پەیوەندیت پێوە بکە کاک هەڵگورد فەرموو. دەست خۆش ئوستاز. کاک دکتۆر پرسیارەکەی من ئەوەیە سەبارەت بە disorder ەکان ئایا بۆ بە شێوازی چارەسەرکردن ئایا بە لە توێژینەوەکان یاخود بە پێی زانیاری جەنابتان چی disor کام لەو disorder انە مەثلەن دەتوانێت psychotherapist کاری لەسەر بکە و کامیشیان دەبێت psychiatrist کاری لەسەر بکە و چ جۆرە disorder ێش ترمان هەیە کە بێکەوە ئیشی لەسەر بکەن و یاخود بە شێوازێکی گشتی بە شێوازێکی گشتی و سەرجەم disorder ەکان و باشتر نییە psychiatrist و psychotherapist بێکەوە کار لەسەر client بکەن یاخود ڕای بەڕێزتان. دەست خۆش زۆر سپاس. یەکێک بەس نووسرا ئایفۆن لە مێژە دەست بەرز کردی بەس ناوەکە دیار نییە فەرموو. ئەوە داوامان کرد مایکەکەت بکەیەوە ئەگەر خۆت بناسێنی فەرموو. شەوتان باش سپاس بۆ ڕێکخستنی ئەم بابەتە بەڕاستی بابەتێکی یەکجار گرنگ و و پێویستە مەسەلەن ئیشەڵا بە هیوا ئەوە کە شتی زیاتر لەسەر ئەنجام بدرێت لە ڕێم پەیمانگایەوە. بەس ناوی بەڕێزت؟ من توانا لوقمانم. مامۆستا توانا فەرموو بەڵێ فەرموو. ببورن کە تر بۆ ئیماڵەکەم بۆ شازە تاقڵ بووە. پرسیارێکم لە کاک دکتۆر هەیە لە ڕووی من پرسیارەکەم جیاوازە بە تایبەتی زانستی نییە. بەس پرسیارەکەم کە ئەو من لە کۆرۆناوە کاکتۆرم ئاشنا بوومە پێی هەم لە فەیسبووکە هەم لەوەی کە ئیشی حکومی هەبووە وەزارەتی تەندروستی بووە ئایا وەزارەتی تەندروستی وەکو خۆی وەکو هەرێمی کوردستان تا کاتێک کە لێ بوو چی شتێکیان ئەنجاماوە بۆ بابەتی دەرونی چونکە خۆتان زان هەم لە چکە هەر لە ئەنفالەوە هەتا بگرە هەتاوەکو هاتنی داعش و ناتنی موچە و کۆمەڵک ئەمان هەمووی کێشە گرفت بۆ خەڵکی کوردستان دروست کردووە بەعام بە تایبەتی کێشەی دەرونی ئایا وەزاری تەندروستی چه کارێکی کردووە ئەو کاتێک کە ئەو لێ بوو وەکو وەزارەتی تەندروستی چ کارێکی کردووە بۆی کە لانی کار لەسەر لانی دەروندروستی تاکی کورد بکە سوپاس دەستان خۆش. دەست خۆش کاک توانا زۆر سوپاس. کاک چیا وابزانم قسەت کرد بەس ئەگەر دەتەوێ چیا بالیسانی نازم نفسی کەسە یان نا فەرموو. دکتۆر ببورە وەڵا هەر نفسی کەسم. دیارە فەرموو مشکلە نییە. وەڵا گوتم لەوانەیە کەس نەبێ گوتم بەم پرسیار بکەم ئەگەر کەس نییە. نا نا هەیە پرسیارمان هەیە وەختمان کەمە بەس فەرموو مادەم مایکت کردەوە فەرموو. کاک دکتۆر یەک پرسیارم لە کاک دکتۆر محەممەد هەبوو. تەزووی کارەبا هیچ کاریگەریی خراپی هەیە لەسەر نەخۆشیە دەروونیەکان ئەوانەی چارەسەر بە تەزووی کارەبا ئەکەن و پرسیارەکی دیش جیاوازی لە بینی نەخۆشیە دەروونیەکان و نەخۆشە هزریەکان واتە عقلیەکان بە شێواز کورت و پوخت ئەگەر لۆمان ڕوونکاتەوە سوپاسەکەین. باش ئەگەر کات هەبوو بە سەرچاو کاک دکتۆر بەس دوو لە comment دوو شت نووسرا یەکێکیان لاڤە ئیبراهیم دەڵێ کەسێک زۆر بیر بکاتەوە بیر بکاتەوە چارەی چییە؟ بە تایبەتی ئەو کەسە تووشی کۆرۆنا بووە هەشت مانگ بەر لە ئێستا تەرکیزی زۆر خراپ بوو تاکو ئێستاش چارەسەر ینی وەکو دەر چارەسەر نەبوو چارەسەر چییە؟ پێویست دەکات بچێتە لای دکتۆری دەرونی یان نا؟ ئەوە لاڤە ئیبراهیم. ئالان ئەنوەر دەڵێ ئەگەر کەسێکی نەخۆش قەناعەتی بە هیچ دەرمان و چارەسەرێک نەبێ بۆ ئەو نەخۆشیەی کە هەیەتی ئایا دەستە قالبی نەخۆشی ناجێگیری دەروونی یان نا؟ گەر ئەوانە جواب دەیەوە یەک کەس کەما ئەویش وەرگرین یان بیخەینە ئاخیری باوەری دکتۆر. کاک حەیدەر مامۆستا حەیدەر فەرموو حەیدەر حەسەن فەرموو. السلام علیکم ئەحوالتان باشن؟ زۆر سپاس. زۆر سپاس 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 دەکەم دکتۆر گیان زۆر سپاس. و سپاسی جەنابی دکتۆریش دەکەم. پرسیارەکەی من ئەوەیە بۆ نمونە ئەگەر ئێمە وەکو مامۆستا قوتابیمان هێتەوان پرسیارەکەی من ئەوەیە قوتابیەکانمان کە ئەگەر جاری وا هەیە لە فێربوون و فێرنەبوون و ئەوانە ئایا هۆرمۆنات کاریگەری هەیە لەسەر نەخۆشی دەرونیانە یان لەسەر بۆ نمونە پاڵەپەستۆی دەرونی و ئەوانە هۆرمۆنات کاریگەری هەیە یان نا چ هۆرمۆنەکە و مامۆستا ئێمە بۆ نمونە لەو حالەتەی چ بکەین باشە بەڕای بەڕای جەنابیان دەست خۆش بێ زۆر سپاس توشانی هەبوو زۆر سپاس دەکەم کاک دکتۆر لەگەڵ تەواوبوونی دوای زۆر زۆر باشە دکتۆر گیان ئەگەر زیادە ڕۆیم نەکرد یەکێک لە گرنگترین پرسیارەکان پرسیارەکانی کاک حیدەری بوو چونکە لە خەمی قوتابیدا شتەکان و دەیەوێ شتەوە چی لێ دەکەم لەو پرسیاری زۆر سپاس مامۆستا حەیدەر بەڵێ هۆرمۆنەکان بە گۆڕانی هۆرمۆنات لە گچکە لە گەورە لە هەموو کاتێک کۆمەڵێک نیشانەی دەرونی هەیە بەڵام ئەو بابەتێک کە تۆ چۆن وەکو مامۆستایەک نەخۆشێکی دەرونی منداڵێک بناسیەوە کە نەخۆشی دەرونی هەیە گۆڕان لە هەڵسوکەوتی گۆڕان لە نمرەکانی گۆڕان لە تەرکیزی لە ناوپۆل کەمتر تێکەڵاو بوونی هەندێک جار تووڕەبوونی هەندێک جار هەڵسوکەوتی نادروست ئەوانە هەموو کۆمەڵێک شتن کە تۆ تەوەقوع ناکەی لە منداڵێکی 6 ساڵ 10 ساڵ 15 ساڵ بیبینی بەراورد بە باوکانی دیکە. ئەمە یەکەم هەنگاو وەکو observation و. چاودێریکردنی خۆت. هەنگاوی دووەم بریتیە لە پەیوەندیکردن بە خودی منداڵەکە، ئەگەر لە ئاستێکدا دەتوانی قسەی لەگەڵ بکەی بۆی بەڵکو بتوانی لێی تێبگەی، ئەگەر ئەو هەنگاوە هەستت کرد نەتوانی سوود پێ بگەینی، پەیوەندی بە یان لە قوتابخانەکەت یان بە ئەو کەسە پەیوەندی پێوە دەکرێت لە بۆی کەسێکە ڕاستەخۆ پێویستی بە پاڵپشتی و یارمەتی جەنابت هەیە. کاک هەڵگورد باسی disorder ەکانی کرد، کامەیان پێویستی بە چارەسەری دەرمانی و نادەرمانی هەیە؟ کامیان پێکەوە؟ کۆمەڵێک criteria هەیە، مەرج هەیە بۆی ئەو کەسە چارەسەری دەروونی بە دەرمان وەربگرێ یان بێ دەرمان، psychotherapy. نەخۆشیەکان دەگۆڕن بەپێی ئەو نەخۆشیانە، بۆ نموونە فۆبیا زیاتر سوود لەوە وەردەگرێت کە چارەسەری نادەرمان psychotherapy وەربگرێت، بەڵام نەخۆشیەکی وەکو شیزۆفرینیا لە زۆربەی کاتەکان تاکە حلمان تەنها دەرمانە. بەڵێ باشترین چارەسەر ئەوێ کە هەردووچیان لەیەک بدرێ، ئەمەش کە وەکو تیم دەبێت کار بکرێ. کاکە توانا لوقمان باسی ئەوەی کرد وەکو وەزارەتی تەندروستی چی ئەنجام داوە. ئەو کات من لە وەزارەت بەڕێوبەری ڕاگەاندن و وتەبێژی وەزارەتم، لە بەشی دەروونی کارم نەکردووە و بەڕاستی نازانم بڵێم چی ئەنجام داوە یان ناوەندەی ئاگادار بووم چالاکی وانە بوو کە من وەکو پزیشکێکی دەروونی لێ ڕازی بووم و دەکرێت زۆر شت بکرێت کە پێویستی بە سەرچاوە و سەرچاوی مرۆیی و سەرچاوی نامرۆیی زۆر نییە و دەکرێت کۆمەڵێک شتی زۆر باش بکرێت. بەڵام من ئێستا بمەوە دەبێ وەزارەتی تەندروستی جواب بداتەوە، من بەرکەوتن لەگەڵیان نەماوە. کاک چیا باسی تەزووی کارەبای کرد کە خراپە، نەخێر بەشێکە لە چارەسەریەوەی کە باس دەکرێت و وێنێکی زۆر خراپ لەسەر ئەو بابەتە دروست کراوە کە پێویستی بە ڕاستکردنەوە هەیە، کە یەکەم کەس من خۆم بە بەرپرس دەزانم لەسەر دروستبوونی ئەوە، پاشان کەسانی پسپۆڕ و کەسانی ئەکادیمی. نەخۆشی دەروونی و نەخۆشی هزری و عەقڵی هیچ جیاوازێکیان نییە، بەڵکو دوو تێرمە، دەکرێت لە شوێنی یەکدی بەکاربێت. نەخۆشیە دەروونیەکان نەخۆشی عەقڵیەکانن، نەخۆشی عەقڵیەکانیش بریتین لە نەخۆشیە دەروونیەکان. comment ێکی کاک شکار لەسەر تێکچوونی کەسایەتیەکان، ئەوەی وتم کە پرسیارەکەی تێناگەم، دەڵێ مەبەست ناتوانین تێکچوونی کەسی دیاری بکەین. تێکچوونی کەسی لە حاڵەتێکا دیاری دەکرێت ئەگەر ئەو کەسە ببێتە کێشە بۆ خۆی یان ببێتە کێشە بۆ دەوروبەری، بەڵام ئەگەر لەو دووبارەدا نەبوو ناتوانین بڵێن ئەو کەسە تێکچوونی دەروونی هەیە. سەبارەت بە پرسیارەکەی لاڤەخان وابزانم بیدۆزمەوە، دەڵێ کەسێک زۆر بیر بکاتەوە چارەسەری چییە؟ دوو پرسیارە ئەمە بابەتێکیان دەڵێ دوای کۆرۆنا شتێک لە دوای کۆرۆنا زۆر بەناوباگەم پێی دەڵێن brain fog، واتە تەمی مێشک، ئەو کەسە تەرکیزی کەم دەبێتەوە، زۆر بە کەمی دەتوانێت تەرکیز بکە و ڕێژەکەشی یەکجار بەرزە، لە هەندێک سەرچاوە باسی 30% تا 40% دەکەن، بە تێپەڕبوونی کات کەم دەبێتەوە، بەڵام پێویستی بە کۆمەڵێک ڕاهێنانی تەرکیز و حەسانە و خەو و خواردنی دروست هەیە و زۆر بیرکردنەوەش دەکرێ نیشانەیەکی دڵەڕاوکێ بێ، نیشانەی هەبوونی فشارێکی بەردەوام بێت. یەکێکی دیکە لە پرسیارەکان کە کەوتە پێش چاوم دەڵێ گەر کەسێک نەخۆشی کەسێکی نەخۆش قەناعەتی بە هیچ دەرمان و چارەسەرێک نەبێت ئەوە دەبێتە دوو بەش، بەشێکیان ئەو کەسانەنە کە باوەڕیان بە پزیشکی دەروونی پسپۆڕی دەروونی نییە بۆیە قە بە هیچ شێوەیەک دەرمان وەرناگرێت و لەوانەیە وا هەست بکا کە نەخۆش نییە، یانیش هەر ئەسڵەن لەوانەیە پێویستی بە دەرمان نەبێت، پێویستی بە چارەسەرکارێکی دەروونی بێت. بەشێکی دیان ئەو کەسانەن کە نەخۆشی شیزۆفرینیان هەیە، وا هەست دەکا لە ڕاستیدا ئەو کەسە هەر ڕاستە پێغەمبەرە و ئەو کەسە وا هەست دەکا توانایەکی لە ڕادە بەدەری هەیە، دەتوانێت بە قەمەر سناعی لەگەڵ ڕووسیا و بەڕیتانیا قسە بکات و پێی وایە من تەواو نیم و کەسانی دەوروبەرمان تەواو نین و ئەو ڕاستە، ئەوانە پێی هەست دەکەن پێویستیان بە دەرمان نییە. ئیمێلی خۆم نارد لە chat box ەکە و یەک پرسیاری دیکەشم کەوتە بەرچاو دکتۆر لەسەر ئیزنی بەڕێزتان دەرێت کاتێک نەخۆشی دەروونی دەبرێتە نەخۆشخانە بەڵێ مامۆستا نێچیروانە نێچیروان وەلی ئەو پرسیارەی کردو گۆڤاریش تازە پرسیارێکی کردیە ئەو دووەش جواب دەم. ئەوی مامۆستا نێچیرڤان مامۆستا لە کاتێکدا ئەو کەسە ڕەفز بکاتەوە دەرمان وەربگرێ و پێویستی پێ بێ یان زەرەری بۆ خۆی یان بۆ دەوروبەری هەبێ زەرەری physical زەرەری جەستەیی و نەخێر نەخۆشەکە بەرەو شێتی نابا بەپێی ئەو سەرچاوە زۆر سنوورداری کە هەیە لە هەولێر من لە هەولێر یعنی دەتوانم بڕیار بدەم سوودێکی یەکجار زۆر بۆ دەگەیەندرێ و یعنی بە جدی ستاف و کارمەندانی و نەخۆشخانە زۆر جێگای دەستخۆشینە. ئەمە مەدحی ئەوان نیە چونکە من خۆم لەوێ دەوام ناکەم هیچ بەرکەوتنم لەگەڵیان نیە بەڵام بەڕاستی کارێکی زۆر زۆر جوان دەکەن. مامۆستا گۆڤار دەرێ کەسێک لە کاتی خەوتن هەست بکا بە ئاگایە و مێشکی بێخەبەر بێت دەچێتە قالبی نەخۆشی دەروونی؟ نەخێر مامۆستا دەچێتە قالبی ئەوەی ئەو کەسە پێی دەڵێن sleep hygiene. کۆمەڵێک سیفاتی خراپی هەیە کە ڕێگری دەکات لە ئەوەی بگاتە خەوی قوڵ. ئەو کەسانەی لەگەڵمان ماون ئەو پێنج شەش خاڵەتان بیر بێت تا کۆتایی. لە سەعات دووی نیوەڕۆوە قاوە مەخۆوە چونکە 12 سەعات لە جسم دەمێتەوە ڕێگری دەکات لە خەوی قوڵ. لەوانەیە تۆ یانزەی شەویش قاوە بخۆی بەڵام هێشتان خەوت لێ دەکەوێت ڕێگری دەکات لە خەوی قوڵ. دوو بەر لە خەوتن خواردنی قورس مەخۆ. خۆت بە ئاوی سارد مەشۆ و شاشە و screen ت لێ دیار نەبێ بە ساعتێک چونکە ئەمانە stimulant ن وروژێنەرن مێشکت بە ئاگادێڵنەوە و کە دەتوانی. لە ئاخیریش پەرداخێک ماسایان پەرداخێک شیری گەرم بخۆ تقریبا تا ڕادەی وەکو میلاتۆنین کار دەکات. بە هیوای دروستی دەروونی لە هەموو لایەک. خۆش بێ زۆر سپاس. بەس لاوەخان دەڵێ پێویست دەکا ئەو نەخۆشی کە تەرکیزی نەبوو سەردانی نەخۆشی دەر پزیشکی دەروونی بکا یان نا؟ ئەوەی کە تەرکیزی نەبوو دوای کۆرۆنا بوو. ئەو کەسانە بەڵێ پێویستیان بەوەیە کە سەردانی پسپۆڕێکی دەروونی بکەن، مەرج نییە دکتۆر بێت، دەکرێت دەروونناسێک بێت، بەڵام لەو بوارە practical بکات و کۆمەڵێک خواردن هەیە دەکرێت زۆر سوودی لێ بێن، لەسەروی هەموویانەوە قاوە و چەرەزاتەکان بە بەیانیان سوودی زۆر باش دەبینێ بۆ تەرکیز، ئەو کەسە پێویستە خەوێکی دروستی هەبێت، گەر ئەو کەسە دوای سەعات یانزە یان دوانزەی شەو بەخەبەرە بەدیار مۆبایل و screen ەوە دانیشتووە نابێ گلەی لێ تەرکیز بکات، دەبێت سەعات 10 دە و نیو یانزە لە خەوێکی قوڵدا بێت و بەیانیان زوو بەخەبەر بێت. دەستەکان خۆش دکتۆر زۆر زۆر سپاس. لەبەر کاتەکە بەڕێزان دەبێ کۆتایی پێبێنین چونکە خەڵکێکی زۆر لەگەڵمانە ئێستا سعات 10:35 دقەیە. من بە ناوی خۆم و ئەکادمیای مێگامایند پلس و ستافەکەی زۆر زۆر سپاسی بەڕێز دکتۆر محەممەد قادر خۆشناو دەکەین پسپۆڕی نەخۆشیە دەرونیەکان و قوتابی ماستەر. هیوادارین ئەو زانستەی کە لەوێش وەری دەگرێ بێنێتەوە لێرە بە خزمەتی کۆمەڵگای بگەێنێ. بەڕاستی webinar ێکی زۆر زۆر بەسوود بوو، پڕزانیاری بوو. ئەو هەنگاوانەی کە پێویستە هەم بیگرینە بەر بۆ ئەوەی دەروندروستیی باشتر و تەندروستیی باشترمان هەبێت لە ڕووی دەرونیەوە، هەمیش ئەو هەڵە تێگەیشتانەی کە هەبوون دەربارەی ئەو نەخۆشی و ناڕێکیانە بڕەوێنینەوە یان ئەلقل لە لای خۆمانەوە هەرێکە لە شوێنی خۆیەوە بتوانێت زیاتر ڕوونی بکاتەوە یان ڕاستیان بکاتەوە. زۆر سپاس بۆ ستافی ئەکادیمیای مێگامایند، مامۆستا شەماڵ فرمێسکان، کاک پشتیوان کە ئەوانیش ماندوو بوون لە پشتی لاپتۆپ و کۆمپیوتەرەکانەوە بە دیزاین و فۆرمەکانی تۆمار و تۆمارکردنی ئەو webinar ە و دواتریش دروستکردنی گروپەکان و ناردنی لینکەکان. وەکو بەڵێنمان پێدابوون لە زووترین کات لە ڕێی گروپەکانەوە لینکی تۆمارکراو زایدەن ئەگەر بە ڕوخسەتی دکتۆریش سلایدەکانیشیان لە بۆ دەنێرین، سلایدەکان لە گروپەکان بڵاو دەکەینەوە، لەگەڵ یوتیوبیش دای دەبەزێنین بۆ ئەوەی کەسانی زیاتر سوودمەند بن تێدا. من دووبارە زۆر سپاس بۆ دکتۆر، زۆر سپاس بۆ ئێوەی بەڕێز کە ماوەی بەلای کەم سعاتێک و نیو زیاترە لەگەڵمانن، کە ئەوە پەرۆشی ئێوە پیشان دەدا هەم بۆ دەروندروستی خۆتان هەم بۆ خێزانەکان و هەم بۆ دەوروبەریش. دووبارە زۆر سپاس کاک دکتۆر، گەر شتێکت مابێ گەر نا تەواوی دەکەین. زۆر زۆر سپاس و دووبارە ئیمەیلەکەم ناردەوە بۆ هەمووان، هەر شتێکتان هەبوو لە خزمەتتاندام، دەستخۆشی بۆ ئێوە، ماندوو نەبن. ئیمەیڵی دکتۆر لە چاتەکە نووسرایە پاش دەقەی محمد dot gmail dot com. تەواوە. دووبارە دەستان خۆش و شەوێکی شاد بۆ هەموو لایەک. زۆر سپاس بۆ کاتتان. شاد.